بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین الصلاة والسلام علی حبیبنا محمد وعلی آله وصحبه اجمعین. پشتیوانی اللە ئەچینە یەکێکی تر لە مەجلیسە ئەچینە خزمەتی یەکێکی تر لە مەجلیسەکانمان کە بریتیە لە مەجالیسەکانی باسکردنی مەهدی. طبعا دوو مەجلیس لەسەری ڕۆشتوین، ئەمە سێیەم مەجلیسە. پشتیوانی اللە کۆمەڵێ بابەت باسەکەین کە هەر پەیوەستە بەو باسەوە. یەکەم بابەت کە ان شاء اللە ئەمشەو قسەی لەسەر ئەکەین بریتیە لە الارهاصات قبل ظهور المهدی، کۆمەڵێک ئاماژە کە لەسەر زەویا دەرەکەوێ و لەناو خەڵکیا دەرەکەوێ پێش هاتنی مەهدی. ئەو ئاماژانە چین؟ طبعا هەندێک لە زانایان جیاوازیەکەن لە نێوان عەلامات و ئاماژەکانە، نیشانەکان و ئاماژەکانە. هەندێکی تر لە زانایان جیاوازی ناکەن. ئێمە لەسەر ڕای ئەوانەی کە جیاوازیەکەن ان شاء اللە لە دەرسی ڕابردووە عەلاماتەکانمان باس کرد، لەم دەرسەیا زیاتر ئیرهاساتەکان باسەکەین، موئەشیراتەکان باسەکەین، ئاماژەکان کە ئاماژە وا لە ئینسانەکە ئامادەکاری بکە، ئامادەکاری بکە، بەڵام عەلامات وا لە ئینسانەکە کە حەزەر بکە. جا بۆیە بۆی ئامادەکاری بکەین چونکە بابەتەکان هەمووی ڕوونە. و رسول اللە صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکا فەرمێ، ان اللە یبعث علی رأس کل مئة سنە من یجدد لهذه الامە امر دینها. حدیثەکە لە سونەنی ابو داود هاتووە، صحیحە. ئەفەرمێ اللە سبحانە وتعالی هەموو سەری 100 ساڵێک کەسێک ئەنێرێ بۆ ئەم ئوممەتە کە کار و باری دینەکەی بۆ نوێ بکاتەوە، ئیتر بە عیلم بێ یاخود بە جیهاد و بە قیتال بێ، بە هەردووکێ بێ، ئیتر ئەگەر بێت و لە یەک جێگایە بێ یاخود لەسەر هەموو زەویا بێ. و تەقدیری ئەڵڵا وایە جل جلاله و بەڵێنی ئەڵڵاش وایە جل جلاله کە ئەم زەویە کێ بیگرێتەوە، بکەوێتە دەست کێ حوکمی کا لە مستەقبەلە، ان الارض یرثها عبادی الصالحون. اللە جل جلاله فەرمێ لە هەموو کتێبەکانا و بابەتەمان نووسیوە کە ئەبێ ئەم زەویە کێ حوکمی کا و بمێنێتەوە بۆ کێ؟ بۆ عەبدە صالیحەکانم، یعنی بۆ ئیمانداران. بۆیە ئێمە بەڵێ ئیمانمان بە هاتنی مەهدی هەیە و چاوەڕێی هاتنی یەکەین هەر یەکەمان لە ژیانی خۆشمانە، چونکە ئەبو هوڕەیڕە ڕەزا و ڕەحمەتی اللە لێ بێ لە ژیانی خۆیان چاوەڕێیەکە، ئەگەش بە خەڵک لە مزگەوتەکانا و لەسەر ڕێگاکانا ئەیوت ئەگەر من نەگەشتم بە عیسای کوڕی مریەم دابەزێ لەگەڵ مەهدیا قیتال کا، ئێوە گەشتن پێی سەلامی من بگەیەن بە عیسای کوڕی مریەم. یانی ئەو لە سەردەمی خۆیا چاوەڕێ بووە و وتوێتی پێ چێ بگا و بێت و ئێستا ئێمە بۆچی چاوەڕێ نەبین؟ بۆیە ئێمەش زۆر ئەولاترە چاوەڕێ بین و هەموو کاتێ ئامادە بین، بەڵام ئامادەبوونێکی شەرعی. جا گەر بێت و مەهدیش نەبێ کەسێکی تر بێ کە لەسەر ڕێبازی پێغەمبەران بێ و کاروباری ئەم دینە نوێ کاتەوە بۆ خەڵکی، ئێمە هەر لەگەڵی ئابین ئەگەر ئەویش نەبێ، جا بە عیلم بێ یاخود بە جیهاد بێ. گرنگ ئەوەیە ئەم زەویە بە گشتی بێ یاخود بەشێکی بێ بەندە صالیحەکانی اللە سبحانە وتعالی حوکمی بکەن. و رسول اللە صلی اللە علیه وسلم هاتنی مەهدی کە باس کردووە بۆمان وەکو مژدەیە بۆی باس کردوین کە فەرمێ أبشركم بالمهدی، فەرمی مژدەتان پێدەم بە هاتنی مەهدی، يبعث على اختلاف في الناس وزلازل. فەرموودەکە لە لای ئەبو یەعلا هاتووە و لە مسند ئیمام ئەحمەدیش هاتووە کە ئەفەرمێ مژدەتان پێ ئەدەم بە هاتنی مەهدی، یعنی وەبێ دڵخۆش بن بە هاتنی، وەبێ چاوەڕوانی بن و ئەبێ وەکو مژدەیەکی ئیلاهی تەماشای بکەن. بۆ؟ لەبەرەوەی ڕزگارکەرتانە، لەبەرەوەی سەرخەرتانە، لەبەرەوەی حوکمی و ئیسلاما گێڕێتەوە بۆ ناوتان، لەبەرەوەی ئیسلام بە عیزەتە بێتەوە، موسڵمانان بە عیزەتە بنەوە. بەڵام فەرمێ کەی دێ؟ على اختلاف من الناس وزلازل. کاتێک دێ کە ڕاجیاییەکی زۆر لە ناو خەڵکیا هەیە، ڕاجیایی لە هەموو شتێک، ڕاجیایی لە دینە، ڕاجیایی لە نەتەوەیە، ڕاجیایی لە ئیقتیسادە، ڕاجیایی لە عەسکەریە، ڕاجیایی لە ئابووریە، لە هەموو شتێک. ئێستا گەر دیقەت بەن ڕاجیایی لەسەر هەموو شتێک هەیە لەسەر زەویە، شتێک نییە یعنی خەڵکی سەر زەوی بڵێن ئەم شتە یەک ڕای لەسەرە. لەناو هەموویان سەدان ڕا و سەدان فیرقە و سەدان گروپ هەیە و هەمووشی تا ئاستی ئەوە گەشتووە کە چەک بەکار بێنن بەرامبەر بە یەکتری. بۆیە ڕاجیایی ئەگەر بێت و تەماشای مرۆڤایەتی بکەی. مێژووی هەڵبەیتەوە پەڕە بە پەڕە بیخوێنیتەوە هەتا ئەمڕۆ هیچ کاتێک بەقەر ئەمڕۆ زۆر نەبووە و نەگەشتۆتە قیمە. بۆیە بەڵێ ئەمە یەکێکە لەو ئاماژانەی کە ئاماژەیە بۆ نزیکبوونی هاتنی مەهدی کە ڕاجایەکی زۆر هەیە. دووەمیان چییە؟ فەرمێ وزلازل، پێشهاتنی ئەو بوومە لەرزە زۆرە بێ. طبعا بەگشتی لە جیهانە بوومە لەرزە زۆرترە لە هەموو ساڵەکانی تر. هەتا لەم ماوە سەنتەری بوومەلەرزەی جیهانی ئاماژەی بەوەدا کە ئەو بوومەلەرزانەی لەم ساڵا ڕوویداوە لە ساڵانی ڕابردووە ڕووی نەداوە لە هەموو عالەمە. بۆیە بوومەلەرزەش زۆر بووە. یانی حەتا ئەڵێن بە تەدریج زیای کردووە و لەم ساڵە لە هەموو ساڵێ زیاتر بوومەلەرزە ڕوویداوە و پێشبینیش ئەکەن ساڵی داهاتوو بوومەلەرزەکان زیاتر بن و بگاتە حەدی وێران بوونیش. حەتا هەندێک لە زانایان ئەم بوومەلەرزانە، زلازل لێرەیە، بە بوومەلەرزەی زەوی، بە لەرینەوەی زەوی با بڵێین پێناسی ناکەن، تەفسیری ناکەن، فەرموون زلازل یعنی یزلزل الناس، یعنی خەڵکی تووشی ئیضطراب ئەبێ، تووشی لەرینەوە ئەبێ لە عەقیدەیا، لە بیروباوەڕیا، لە دینیا، لە ئەخلاقیا، لە هەموو شتێکیا. خەڵکەکە یعنی ناتوانێت جێگیر بێ لەسەر دین، ناتوانێت جێگیر بێ لەسەر ئەخلاق، ناتوانێت جێگیر بێ لەسەر معامەلاتێکی دروست، ناتوانێت جێگیر بێ لەسەر هیچ شتێک، ئەگۆڕێ. هەموو خەڵکەکە یانی هەندێک کەس ئەو زەلازیلە بەوە لێکهێنەوە و ئەمڕۆش ڕوون و ئاشکرایە کە سەردەمی تەقەلوباتە، تەقەلوبات هەڵگەڕانەوەی خەڵکیە لە هەموو شتێک، لە یەکتری هەڵەگەڕێنەوە، لە دینی خۆیان هەڵەگەڕێنەوە، لە ئەخلاقی خۆیان هەڵەگەڕێنەوە، لە دایک و باوکی خۆیان هەڵەگەڕێنەوە، لە وڵات و نەتەوەی خۆیان هەڵەگەڕێنەوە، لە هەموو شتێ هەڵەگەڕێنەوە. خەڵکێکی زۆر ئەمڕۆ ئەگەر دیقەتتان نابێ بە گژ هەموو شتێک ئاچێتەوە، لێی هەڵەگەڕێتەوە دژایەتیەک. بۆیە بەڵێ ئەم ناجێگیریەی حاڵی دینی و ئەخلاقی و دەروونی ئینسانەکان زەلازیلە لە ناو خەڵکانەیا ڕووەدا و ئەگونجێ مەبەست ئەوەش بێ. طبعا لە فەرموودەیەکی ترا فەرمێ رسول الله صلى الله عليه وسلم بين يدي الساعة موتان شديدان، پێش هاتنی قیامەت یعنی پێش هاتنی مەهدی چی ڕوەدا؟ کۆمەڵێک مردنی زۆر توند لە پێش چاوتان ڕۆیە، یعنی ئاماژەیە بۆ مردن بە کۆمەڵ یاخود کوشتن بە کۆمەڵ کە ئەوەش عەینەن شت ئەمڕۆ بەهۆی پێشکەوتنی چەک و تەکنەلۆجیاوە کوشتن و مردن زۆر زۆر بووە حەتا بەهۆی دروستکردنی ڤایرۆساتەوە کە هەندێک لە زانایان کە لەم سەردەمە تەفسیری ئەو موتانی شەدیدانە ئەکەن ئەفەرموون مەبەست پێی جەنگی بایلۆجیە ڕاگەیەنرێ. جەنگی بایلۆجی جەنگی ڤایرۆسات وەکو چۆن وەختی خۆی ئەمریکا دژی ڤێتنام ڕایگەیان و سەرچاوە ئاویەکانیانی میکرۆبی تێکرد و تووشی نەخۆشی بوون و زۆربەیان مردن و وەختی خۆی عامی ئەوروپیەکان کە چوونە ئەمریکای ئێستە هیندیە سوورەکانیان بە هەمان شێوە بەو میکرۆباتانە لەناو برد و بەو شێوەیە یعنی جەنگی بایلۆجی هەوا ڕووەدا لەواچێ لە وڵاتی مسلمانانیشە وەکو چۆن ئاماژەی پێدراوە لە هەندێک جێگا بە تەیارە ڤایرۆس بارێنراوە یعنی حتا بە تەیارە مەواد کراوەتە ناو ئاوە بۆ خەڵک لەوا چێم هەموو سەڕەتانێ سەهاتووە ئەوە لەو مردنانە بێ کە ئەمڕۆ لە کوردستانی خۆمانە ڕۆژ بە ڕۆژ ڕێژەی زیاکە و خەڵکی جەمرێ و لە عالەمیشا بە هەمان شێوە. جا بۆیە هەندێک لە زانایانە فەرموون ئەم موتانی شەدیدانە بەس ئەوەیە مردنانێکی توند بەهۆی جەنگی بایلۆجیەوە، هەندێکی تر ئەڵێن نا بەهۆی جەنگی چەکەوەیە، ئیتر هەندێکی تریش ئەڵێن بەهۆی کوشتنی یەکتریەوەیە و هەندێکی تر ئەڵێن بەهۆی عقوبەی ئەڵڵاوەیە جل جلالە کە لە ناویانە با ئیتر بە یەکێ لە عقوبەکانی خۆی، بەڵام ئەوەیە دوو حەملەی مردن ڕوو ئەکاتە هەلی سەر زەویەوە بە زۆری کێش ئەگرێتەوە موسڵمانان ئەگرێتەوە چونکە موسڵمان زۆریان لێ کوژرێ پێش هاتنی قیامەت حتا ئەو جەیشەی ئەو جەیشەی کە لەگەڵ مەهدیە مەلحەمەت الکوبڕا کە دواتر باسی ئەکەین لە سێ بەش دوو بەشی تیاچ یەک بەشی ئەمێنێتەوە تیاچی تری ئەو عەلامەتی ئەوەیە کە زۆریان شەهید دەبن. پاشان ئەفەرمێ ثم سنوات زلازل، ئینجا کۆمەڵێ ساڵیە، یەک ساڵ نا، کۆمەڵێ ساڵیە بوومەلەرزە تیایە زۆر ئەبێ. و لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیه وسلم بە هەمان شێوە فەرمێ اذا رأیت الخلافة، کە ئەمە بە عبداللە عبداللە کوڕی حەوالە فەرمێ اذا رأیت الخلافة قد نزلت بالأرض المقدسة فقد فەرمێ فقد اندنت الزلازل والبلابل والامور العظام، ئەمە لە سونەنی ئەبو داود هاتوو. فەرمێ گەر بینیت خیلافەت بەرپا بوو، زینوو بوویەوە، هەڵسایەوە، دروست کرایەوە، لە کوێ؟ لە ئەرض المقدسەدا، کە مەبەستی پێی کوێ؟ قودسە. و بەڵێ خیلافەت لە ئاخر زەمانە لە قودسە بێ و فتوحاتی ئیسلامی لە شامەوە دەست پێکاتەوە و باشترین عەبدەکانی ئەڵڵا لە شامە نیشتەجێن، وەکو چۆن لە سەردەمی رسول اللە صلی اللە علیە وسلم باشترین عەبدەکانی ئەڵڵا لە مەدینەیە نیشتەجێ بوون و خیلافەت لەوێوە دەستی پێکرد. و فتوحاتیش لێوە دەستی پێکردەوە. رسول اللە خۆی فەرمێ صلی اللە علیە وسلم بینیم عامودی کیتاب لە ژێر سەرینەکەمەوە بڵند کرایەوە، دوای کەوتم بزانم لە کوێ بێ، سەیرم کرد وەکو نورێک لە شام نیشتەجێ بوو. کەواتە عامودی کیتاب لەیا مەبەستی پێی چییە؟ مەبەستی هەم ئیمانە هەم ئەهلەکەیەتی کە جارێکی تر کە کۆبنەوە لە ئاخر زەمانە لە شاما کۆبنەوە و لە کوێش پایتەختەکەیان نەبێ بەیت المەقدس قودس. جا ئیتر کوفری عالەمی و یەهود بیانەوێ و نەیانەوێ بەیت المەقدس هەر ئەکەوێتەوە دەستی موسڵمانان و هەر لەوێشەوە فتوحاتی ئیسلامی دەست پێ کاتەوە بە تەواوی ئەهلی کوفر هەمووی لە ناوەچێن. طبعا هەروەکو چۆن یەهود لە کۆنا هاتنە مەدینە نیشتەجێ بوون وتیان پێغەمبەری ئاخر زەمان دێت و ئێمە پشتگیریەکەین و بەسەر هەموو عەڕەبا و بەسەر هەموو نەتەوەکانی ترا ڤاڵە بین و ئەویان بۆ نەلوە. پێغەمبەری ئاخر زەمان هات صلی اللە علیە وسلم ئەوان کافر بوون پێی نەک دوای بکەون و ئیمانی پێ بێنن و هەمووشیانی وەدەرنا لە مەدینە. بە هەمان شێوە ئێستا ئەوانیش بە تەمان دەجال بێت و لەناو بەیت المەقدیسە دەوڵەتەکەی خۆیان ڕاگەیەنن و ئیتر 1000 ساڵی خۆشی یەهود بێ، ئەوش هەر ڕوونە دیسان، بەڵکو بەعکسەوە مەهدی دێت و خیلافەت زیندوو بێتەوە و دەجالیش هەر لە شام تیا ئەچێ و عیسای کوڕی مریەم دابەزێ کوژێ. بۆیە ئەو دوو ئاواتە ئەوەی کانیان ناوەتە ژێر گڵ، ئەمەشیان ماوە، ئەمەش هەر نێنە ژێر گڵ، ئەویشیان هەر درۆ دەلەسێ وەکو ئەوەی پێشوویان کە درۆیان کرد لەگەڵیا و تیایە. بۆیە بەڵێ خیلافەت لە بەیت المەقدیس زیندووە بێت و ئیتر یەهود هەرچەنە چواردەوری گرتبێ و هەوڵبا بۆ خۆی بێ و بیکا بە پایتەختی خۆی و وڵاتان دانی پیا بنێن و ئەو شتانە هەمووی بەتاڵە. با ئەمریکا دانی پیانێ، با هەموو عالەم دانی پیانێ، هیچ ناخوا. ئیلا لە بەیت المەقدیسەوە خیلافەت زیندووە بێتەوە، ئیتر ئەو پەڕی لوتچکانی هەموو کوفری عالەمیە. چونکە کوفری عالەمی ئێستا هەمووی دانی ناوە بەوەیە کە بەیت المەقدیس پایتەختی یەهودە، بەڵام وانیە. هەر پایتەختی خیلافەتی ئیسلامیە و هەر لەوێوە خیلافەت زیندووە بێتەوە. پاشان ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم کە ئەو خیلافەتە دەستی کرد بە زیندوو بوونەوە وەختە چی ڕووەدا؟ تەبعەن پێش مەهدی خیلافەت دامەزرێتەوە بە پێم فەرموودەی و هەندێ فەرموودەی تر پێش مەهدی خیلافەت دامەزرێتەوە لە بەیت المەقدس. جا کە ئەمە ڕوویدا چیەدا فەرمێ اندنت یعنی نزیک بووەتەوە چی ئیتر بوومەلەرزە وەکو باسمان کرد بوومەلەرزە بە چیش لێکدراوەتەوە؟ لەرینەوەی حاڵی ئینسانەکان نەک لەرینەوەی زەوی خۆی. بەڵام لەم فەرموودەیە جیایەکاتەوە هەردووکی. چونکە فەرمی والبلابل بەڵا و مصیبەتەکانیش ڕۆکاتە ئینسان لە دینیا لە ئەخلاقیا لە هەموو شتێکیا لە ماڵیا لە ناموسیا لە هەموو شتێکی. کەواتە هەردووکی ڕۆیە باشە تێکچوون و لەرینەوەی زەوی و تێکچوون لەرینەوەی حاڵی ئینسانەکانیش پاشان ئەفەرمێ والامور العظام و ئەنجا وەختە شتە گەورەکان ڕوەدەن شتە گەورەکان چین؟ زانایان ئەفەرموون ئەو دە نیشانە گەورەی قیامەتە ئیتر یەک یەک هەمووی دێ کە بەچی دەست پێکا؟ بە هاتنی دەجال بەچی کۆتاییە؟ ئاگرێک کە دێت و خەڵکەکە حەشرەکە بەرەو مەحشەری خۆی لە شام. بۆیە بە زەوی شام ئەوترێ ارض المحشر. جا ئەو دە نیشانەیە ڕۆیا و ئیترەوە کۆتایی دنیا دێ و بەو شێوەی کە باس کرا. و رسول الله صلی الله علیه وسلم لە فەرموودەیەکی ترا کۆمەڵی ئاماژەی تر باسەکە کە فەرمێ تكون فتن كقطع الليل المظلم يكون الحليم فيها حيران. ڕیوایەتێکی ترا فەرمێ تكون فتن تموج كموج البحر فەرمێ کۆمەڵێ فیتنەیەتە پێشەوە کە وەکو پارچە شەوی تاریک وایە و ناو بەحریش تاریکە و فەرمێ وەکو گێژەڵوکەی ناو دەریا وایە. یعنی ئەم فیتنانە بەرچاو ڕوونی تیا نییە، ئینسان ناتوانێت سەری لێ دەرکە حتا ئەو کەسەی کە زۆر عاقڵە، چونکە فەرمێ يكون الحليم فيها حيران. حەلیم کەسی زۆر عاقڵە، زۆر هێمنە، زۆر لەسەرخۆیە کە تێناکەوێ بە بابەتەکان، وریایە، ئاگادارە، پەلە ناکا، ئەفەرمێ ئەو تیایە حەیران ئەمێنێ. یەعنی بەوە سەلامەتە بێ، حەیران دامێنێ لە بەینی چییە؟ حەیران یەعنی کەسێکە کە ئیتر نازانێ چی هەڵبژێرێ. دەسەوسانە بێ. لە بەینی هەڵبژاردنی حەق و بەتاڵە. نازانێ کامە حەقە، نازانێ کامە بەتاڵە. ئاوای لێ ئەمە کێش حەلیمەکەی ئەبێ جاهیلەکە چی لێبێ ئەبێ هەڵەشە و پەلەکە چی لێبێ ئەبێ و کەسێک کە علمی شەرعی پێ نییە و کەسێک کە عاقڵ نییە و کەسێک کە هیچ لە دین نازانێ و ئەگاداری فیتەن هەر نییە و ئەگاداری با بڵێین عەلاماتی ساعە و ئیرهاساتی هاتنی مەهدی و بابەتان نییە بێ و چی لێبێ. بۆیە تۆ زۆر گرنگە دەست بە عیلمەوە بگری چونکە بە عیلم ئەتوانی شتەکان جیاکەیتەوە لە یەکتری بەبێ عیلم ناتوانانی. دوایی باسیەکەین ئەتباعی مەهدی ئەهلی عیلمن جوهەلا و با بڵێن ئەوانە نین ئەهلی عیلمن عیلمیان پێ. چونکە عیلمی پێ نەبێ مەهدی چۆن ناسێتەوە لەناو هەموو ئیعلامە فاسیدە و لەناو هەموو خەڵکە فاسیدە؟ بە دوو قسە لێکەن بە تیرۆرست، لێکەن بە توندڕەو، لێکەن بە تەکفیری، هەر ئەڵێن خروجی کردوە لەسەر حاکمەوە تا هاتوو دەرچوو لە حاکمی مەکە خروجە کرد. ئەی تۆ لە کوردستان ئەگەر بێت و بڵێ حاکم پێی خوار داناوە پێو بڵێن خەواریجی، ئەبێ ئەگەر لە مەکە بێت چی پێ ئەڵێن؟ ئێ وایە یان نا؟ خراپترە پێ ئەڵێن. بۆیە ئەبێ ئاگادار بێ، گەر عیلمی شەرعی پێ نەبێت تیا ئەچی. عیلمی شەرعی پێ نەبێت تیا ئەچی. جا بۆیە لێرە فەرمێ چی؟ ئەو کەسەی کە زۆر حەلیمە و زۆر عاقڵیشە ئەویش تیا نازانێت چی هەڵبژێرێ. لە بەینی شەڕ و خەیرا نازانێ کامیان تەبەنی بکا، لە بەینی حەق و بەتاڵا نازانێ کەمیان تەبەنی بکا. بۆیە کاتێک لە حوزەیفە ئەپرسن ئەفەرموون خراپترین فیتنە چییە؟ ما هي أشر فتنة؟ خراپترین فیتنە چییە؟ فەرمێ أن يعرض عليك الخير والشر فلا تدري أيهما تختار. فەرمێ بریتییە لەوەی کە خێر و شەڕێ بۆ بێنن نەزانی کامیان هەڵبژێری. یعنی تۆ نەک جاهیلی بە حەق، تۆ جاهیلی بە شەڕیش. چۆن لە شەڕ خۆتە پارێزی؟ خێرە چۆن لە کیسە چێ؟ یا حەق و بەتاڵ بۆ عرض کەنە فەرمێ أن يعرض عليك الحق والباطل فلا تدري أيهما تختار. نەزانی لەگەڵ کامیان بی، لەگەڵ حەق بم یا لەگەڵ بەتاڵ بم. وە گەورەترین فیتنەیە کە ئەمڕۆ زۆر کەس تووشی بووە. سەیری ئەوە مەکەن هەندێک کەس لەوانەیە لەگەڵ حەق بێ بەس لەسەر دوودڵی لەسەریەتی، بە یەقین لەسەری نییە. ئەڵێ نەوەک ئەو ڕاست بێ، نەوەک ئەو حەق بێ. بۆیە ئەوەش هەڵبژاردنی حەق نییە. حەق کاتێک هەڵبژاردووە کە تەسلیمی بی وەکو خۆی تەطبیقی کردی و جێبەجێی. بۆیە بەڕاستی ئەمڕۆ گەر دیقەتی ئەم فەرموودەیە بەن و دیقەتی ئەم قسەی حوزەیفەی کوڕی یەمان بەن و تەماشایەکی خەڵک بکەن، کاتێک ڕاجیایی کۆمەڵێک بانخواز ئەبینێ، کۆمەڵێک با بڵێین مەلا ئەبینێ، ئەڵێ نازانین بە قسەی کێ بکەین، قوڕ بەسەری. لە خراپترین فیتنەیە. چونکە تۆ بێ حەق بناسی بەتاڵیش بناسی، لەگەڵ حەق بی دژی بەتاڵ بی. جایتر ناسینەوەی حەقیش پێویستی بە عەقڵ نییە. وا نەزانی ئەو کەسەی حەق ئەناسێتەوە ئیتر ئەوە لەو پەڕی عەقڵیایەتی، ئەو کەسەی نایناسێتەوە بێ عەقڵە. وا نییە. وا نییە. کابرا هاو بە ئەنەسی کوڕی مالیکی وت، وتی ئێوە هاوەڵی ڕەسوڵ اللە بوون صلی اللە علیە وسلم؟ فەرمووی بەڵێ. فەرمووی سوێن بەخوا لە ناو ئێمەیا بوایە قەت نەمانهێشت بەسەر زەویا بڕوا، هەر لەسەر شانمان دامانەنا. لەوانەیە زۆر کەس وا بڵێ، بڵێ ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم لە سەردەمەیا بوایە لە ناو ئێمەیا بوایە لەسەر شانمان دامانەنا. فەرمی دە وەڵاهی زۆر لە تۆ عاقڵتر و لە تۆ حەلیمترمان تیا بوو کە ئەبو لەهەب و ئەبو جەهل و سەرانی عەڕەب بوون کافر بوون پێی. لەوانچێ تۆش لەو سەردەمە بژیایتە یەکێ لەوان بوویت. یعنی بۆیە ناسینەوەی حەق بە عەقڵ نییە. یعنی تەماشاکەی ئەوانەی کە لە ناو قوڕەیشا بوون هەمویان بە حوکەما ناوە بران. حەکیم بوون، دار نەدوایانە بوو. عاقڵەکان بوون و مودەبیری کاروباری نیوەدوورگەی عەڕەب بوون و لە هەموو عالەمەوە ڕوویان تێکرا. کەچی کە رسول اللە هات صلی اللە علیە وسلم تا پێش ئەوەی بڵێ پێغەمبەرم صلی اللە علیە وسلم پێیان وت صادق الامین دوایی هەڵگەڕایەوە بوو بە کەذاب و ناشر. بۆیە بەڕاستی ناسینەوەی حەق مەرج نییە ئینسانێک عاقڵ بوو ئینجا بیناسێتەوە، شەهادەی هەبوو ئینجا بیناسێتەوە. ناسینەوەی حەق پەیوەستە بە ئیمانی ئینسانەکانەوە. رسول اللە صلی اللە علیە وسلم کە باسی دەجال ئەکا ئەفەرمێ کێ خوێنێتەوە لە ناوچەوانی نووسراوە کافر؟ ئەڵێ ئەوەی شەهادەی هەیە، ئەوەی عاقڵە؟ نا، فەرمێ كل مؤمن، ئیماندار بەس. بۆیە عەقیدە و ئیمانت دابمەزرێنە لەسەر حەق، ئەنجا توانی لە فیتنەیا حەق و بەتاڵ لەیەک جیاکەیتەوە، شەڕ و خێر لەیەک جیاکەیتەوە. گەر دانەمەزراوی لەسەر ئەو خەیرە، لەسەر ئەو حەقە ناتوانی، لەسەر ئەو مەنهەجە سەلامەتە. بۆیە ئیمامی حوزەیفە بەو شێوەیەی فەرموو. و یەکێکی تر لە ئیرهاساتەکان کە پێش هاتنی مەهدی ئەیبینین بریتیە لە غربلة الناس. رسول الله صلى الله عليه وسلم فەرمووی يغربل الناس غربلة فلا يبقى على الأرض إلا حثالة من الناس لا يعرفون معرفا معروفا ولا ينكرون منكرا. فەرمێ پێش هاتنی مەهدی زەوی اللە جل جلالە غەربەلە خۆی بە ئەو دەغڵ و دانە ئەڵێن کە لەناو بێژنگایە و ئەیبێژیتەوە خەڵکی ئەبێژرێ وەکو لە بێژنگێ بدرێ ئەبێژرێ یەکجار. فەرمی کێ لەسەر زەوی ئەمێنێتەوە؟ ئەوانەی کە لەناو خەڵکا دیارن و ڕێزیان هەیە و خەڵک ئەیان باتە پێشەوە و ئیعلام بانگیان ئەکا و لە تۆڕە کۆمەڵایەتیەکان دەرەکەون و لە تیکتۆک لایڤەکانیان بەرناکەیە حثالە من الناس. حثالە پیس و پۆخڵەواتی ئەو دەغڵودانەیە کە ئەکەوێت لە کاتی بێژانەوەکە، یانی ئەوانە ئەمێننەوە. کەسە باشەکان ئەڕۆن، خراپەکان ئەمێننەوە. یاخود کەسە باشەکان ئەکەونە ژێرەوە، دیار نامێنن، چی ئەکەوێتە سەرەوە؟ حثالە کە کەسە خراپەکان ئەکەونە سەرەوە، کەسە بێنرخەکان ئەکەونە سەرەوە. چونکە حثالە قیمەتی نییە، وەزنیشی نییە، قورسایشی نییە لە حەقیقەتا، بەڵام حەجمی هەیە. حثالە لە ناو دەغڵودانە کاتێک کە ئەیبێژیتەوە حەجمی هەیە، باشە بەس قورسایی نییە. یعنی ئەمانە بە حەجم گەورە ئەکرێن و بەڵێ هەر فلتەلاتیشیان بۆ وان دروست کردووە، ئەم هەموو فلتەرە کە لە خۆیان نییەن و خۆیانی پێ جوانەکەن و خۆیانی پێ ئەڕازێنەوە و ئەم هەموو پارێش کە بۆیان نێرێ و ئەم شتانە هەمووی بۆ گەورەکردن و ئەوانەیانەوە، ئەم هەموو trend ە و کەیانکەن بە هەواڵ و یانکەن بە سەرباز لە هەموو ناوەندەکانی با بڵێین ئیعلامە، ئەمە هەمووی بۆ ئەوەیە ئەم غەڕبەلانە گەورەکەن و ئەم حوسالانە بەو غەڕبەلەیە گەورەکەن و تەواو. ئێستا حالیەن ئێمە لەو مەرحەلەیە ئەژین، لەو غەڕبەلەیەین و حوسالە هەمووی کەوتۆتە سەرەوە. بۆیە رسول اللە صلی اللە علیە و سلم حەتا لە فەرموودەیەکا فەرمووی یکون زعیم القوم ارذلهم، گەورەی قەومێک ئەبێ بە پیسترین و قێزەونترینیان، باشەکانیان نابن بە گەورەیان، سەیر سەرۆک عەشیرەتەکانیان و کوێخاکانیان و ئاغاکانیان و سەرۆک و سەرکردەکانیان و کەسی باش نامێنێ سەربەرشتیان کە خراپترین و قێزەونترینیش کەسەکان سەرپەرشتیان ئەکات. جا وەڵا میللەتێک و کۆمەڵگایەک و عەشیرەتێک و تایفەیەک کە کەسێکی وا سەرپەرشتی کا بێت پیاوی تیا دەرچێ؟ مەگەر یەکی اللە جل جلالە تایبەت هەڵیبژێرێ و پیاوانە دەرکەوێ. و حەتا ئەفەرمێ دنیا تەواو نابێ و قیامەت نایە هەتا چی؟ تەکونە للکع ابن اللکع، هەتاوەکو بۆ خوێڕی کوڕی خوێڕی نەبێ. جاشەکان مستەشارەکان ڕۆشتن و دنیایان خوارێتە نەوەکانیشیان ڕێخۆ هەر بۆوان بوو. نامەرد و ناپیاوەکانی ئیستیخباراتی وڵاتان باو باپیرانیان خواردی و ڕۆژ هەر بۆوان بوو. ئێستش کوڕەکانیان هەرەخوا کوڕی کوڕەکانیشیان لە ئامادەکاریان بۆ خواردن. ئێستر اللە جل جلاله دەوامیان نایە و مۆڵەتیان نایە. بکەوێتەوە دەست موسڵمانان و بکەوێتەوە دەست ئەهلی خەیر و فوقەڕا بەڕاستی. جا بۆیە بەڕاستی بەڵێ ئێمە لەو سەردەمەیا ژین کەسانێک ماونەتەوە ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم ئاماژەی پێداوە فەرمووی لا یعرفون معروفا ولا ینکرون منکرا، نە بە چاکە ئەڵێن چاک نە بە خراپەش ئەڵێن خراپ. شتێکی تر حوکمەکا لەو بەینە چاک و خراپ نییە، حەزم لە چییە، ئارەزووی چییەکەم، ئەم ئارەزوو حاکمە، حەز حاکمە، هەوا حاکمە، شتێک نامێنێتەوە ناوی کەلامی اللە و کەلامی ڕەسول بێ. بە کەلامی اللە بە نەص ئەمە مونکەرە، ئەمە مەعروفە، تۆ بێ ئەم مەعروفە بکەی و مونکەرە نەکەی، ئەو چاکەیە بکەی و خراپەیە نەکەی. بە حەدیثی ڕەسول اللە ئەمە مەعروفە، ئەو مونکەرە، تۆ بێ و چاکەیە بکەی و خراپەیە نەکەی، ئەو شتە نامێنێ. بۆیە سێرەکەی زۆر کەس دانیشی ئایەتی بۆ تۆ حەدیثی بۆ تۆ گوێ لێ ناگرێ، تۆ باسی چی ئەکەی؟ تۆم بە چیە زانی ئەڵێ؟ دا واز بێنە خۆتمان لێ مەکە بە نازانم چی و چی شێخ و مەلا و ئەوانە بەقەر دە مەلا ئەزانم و بەقەر سەد مەلا ئەزانم بەس هیچ تەطبیق ناکە درۆشەکە نایزانێ درۆکە نایزانێ بەڵکو کۆمەڵێک قسە و کۆمەڵێک ڕەفتاری هەیە کە لە مەجلیسا خۆی پێ جوانەکاتەوە یەکنا لە ناخەوە دەجالۆکەیەکە و شەیتانێکە لەبەرەوەی لەبەردەستی ئەوانە پەروەردە بوو هیچی تر نییە بۆیە فەرمێ چی نە مەعروف بە مونکەر مەعروف ئەزانم نە مونکەر بە مونکەر ئەزانم. لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیه و سلم فەرمووی بین یدی الساعة هلاک الوعول و ظهور التحوت. خەڵکی ئاخر زەمان ئەمانە با ئەوسافەکانیان بزانن. ئەفەرمێ وعولەکانیان بە هیلاک ئەچن. وعولەکانیان بە هیلاک ئەچن و ئەهلی تەحوتیان بەرزەبنەوە دەرەکەون لە ناو خەڵکیا ڕەواجیان ئەبێ ڕێزیان ئەبێ. خەڵک ئامادەیە ببێ بە جاشیان، بێ بە کۆیلەیان، ببێ بە درۆکەر بۆیان، بێ بە سەرخەریان، بێ پشتیوانیان، جوانیان بکا، بۆیاخیان کە. جا لە رسول اللە پرسن صلی اللە علیه وسلم وعول چییە؟ تحوت چییە؟ یعنی یا رسول اللە ما هو الوعول والتحوت، ئەو دوانە چین؟ یعنی پێناسەی کە بۆمان. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم الوعول اشراف الناس ووجوههم یا وجهاههم. وعول ئینسانە بەڕێزەکانن، ئەوانەن کە لەناو خەڵکیا ئەبێ ڕێزیان هەبێ، ئەبێ ئیحترامیان بگیرێ، ئەبێ بە قسەیان بکرێ، ئەبێ پرسیان پێ بکرێ، ئەبێ شوێنیان بکەورێ. ئەوانەن کە ڕابەرایەتیەکی دروستی خەڵکیەکەن ئەگەر بێت و ڕابەرایەتی بدرێت دەستی ئەوان، بەس نادرێت دەستی ئەوان. ئەوان بە هیلاک ئەبن. بەچی بە هیلاکیان ئەبەن؟ جا باسی نەکردووە کە ئەڵێ هەلاک الوعول، باسی نەکردووە کوشتنیانە، گرتنیانە، بێدەنگکردنیانە، ناشرینکردنیانە، سوککردنیانە، شکاندنیانە، بوختان بۆکردنیانە، ئیعلام تێبەردانیانە، ئێ هەمووی هەیە. ئەمڕۆ ئەوەی کە بە حەقە و دینە بگەیەنێ بە هەموو شێوەیە، ئا ئەمانە هەمووی لە دەوری کۆکرێتەوە، یا ئەکوژرێ، یا ئەگیرێ، یا ئەبڕێ، یا دەربەدەرەکرێ، یا لێیەدرێ، یا ناشرینەکرێ، یاخود ئیعلامی تێبەرێن، خۆی و مەنهەجەکەی ئەشێوێنن و بە ئەنواع شێوە وەسفیەکەن و لەبەر چاوی خەڵکی ئەکەن، ئەو هەلاک الوعولە. ئنجا ئەفەرمێ چی دەرەکەوێ؟ ظهور التوحود، تحوتەکەش رسول اللە صلی اللە علیە وسلم الذین کانوا تحت اقدام الناس لا یعلم بهم یظهرون. ئەوانە کە لەژێر پێی خەڵکیا بوون. یعنی ئەگەر حکم حکمی ئیسلام بووە ئەوانە چی بوون؟ لەژێر پێی خەڵکیا بوون. بۆ لەژێر پێی خەڵکیا بوون زۆربیان مرتدن با لە گەردنیان بدرا. بۆ لەژێر پێی خەڵکیا بوون زۆربەی زیناکار بوو باە ڕەجم کرا جەڵد کرا. زۆربەی دز بوو باە دەستی ببڕا. باشە زۆربەی بوختانچی بوو باە جەڵد کرا. مەشروب خۆر بوو باە جەڵد کرا. ئێستا ئەمانە چی خەڵکن؟ ئێستا ئەمانە مەسئول بەرپرسن سەرکردن. ئێستا ئەمانە لە ناو ئیعلاما گەورە کراون، لە ناو social media گەورە کراون، فەرشی سووریان بۆ ڕاخرێ، هەموو شتێ لە خزمەتیانە، پێشوازیان لێکرێ کە دایان پیسێک، لەش فرۆشێک، لەش هەڕاجێک، یاخود کەسێکی بێ قیمەت و بێ ڕێز و چروکە، ئەهێنرێ گەورە ئەکرێ و و لە ناو خەڵکیا ڕێزی لێ ئەگرێ کە ئەگەر بێت و حوکمی ئیسلام هەبێ ئەمە لە ژێر پێیە و ئەگەر بێت و خەڵک گرنگی بە ڕەوشت و بە ئەخلاق بە و گرنگی بە دین بە و گرنگی بە حەق بە و بەتاڵ ژێر پێخە ئەوانە هەمووی بەتاڵن و بێ هەموویان لە ژێر پێیان. ئەوە سەردەمەکەیە کە خۆتانی بینی یانی بڕۆ سەیری live ی لەش فرۆشێ بکە ملیۆنان خەڵکی تایە و ملیۆنان view ی هەیە بەڵام بڕۆ سەیری live ی بە ئەخلاقێ بکە باسی ئەخلاقی جوان بکە هەر باسی ئەوە ناکەین بڵێن باسی دین کە باسی تەوحید کار باسی ئەخلاقی جوان کە کەس تاقەتی نییە سەیری کە زۆر کەم 100 کەس 200 کەس 1000 کەس 2000 کەس بەڵام ئەو دوای هەفتەیە بڕۆ ڤیدیۆکەی ببینە 2 ملیۆن کەس سەیری کردو. خۆ ئەویترۆش دەریەخا کە ئەو میللەتە تاڵبی چییە؟ دەریەخا ئەو میللەت تاڵبی چییە؟ ساڵانی ڕابردوو ئافرەتێ وتی من سنگی خۆم دەرەخەم لە live ا وابزانم record ی شکان هەتا ئێستاش live نەبووە نە قەرەباڵغ بێ بۆ سنگی ئافرەتێ دانیشت بۆ دانیشت ئێ کابراش لەو لا خۆی شین و مۆرە کردەوەی و گەورەترین گەندەڵی ئەم حکوومەتە دەرەخەم کەس تاقەتی نەبوو سەیری کە. یەکی کە هاو گەورەترین بورهانی تەوحید دەرەکەم کەس نەبوو هەر کەس سەیری ناکە بگرە قسەشیان پێوە گەورەترین بورهانی زەلیلی شرک دەرەخەم کەس هەر سەیری ناکە قسەشیان پێوە ئێوە هلاك العلو ظهور التوحد کە رسول الله صلی الله علیه وسلم باسیەکە لە معجمی کەبیری طبرانیە و لە لای ئەبو داود و ابن ماجەش فەرموودەیەک هاتووە کە ئەبی واقدی لەیثی ئەیگێڕێتەوە فەرمێ، كان رسول الله صلى الله عليه وسلم بين أصحابه فقال إنها ستكون فتنة فەرمێ رسول الله صلى الله عليه وسلم لە ناو هاوەڵەکانیا بوو فەرمووی فیتنە بەرپا ئەبێ ئەوەندە فەرمێ والناس يتكلمون خەڵکی کە لە ناویا بوو لە ناویانا بوو رسول الله صلى الله عليه وسلم خەڵکەکە بۆ خۆیان هەر قسەیان ئەکرد. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی، فیتنە بەرپا ئەبێ، خەڵکەش هەر خەریکی مقۆ مقۆ و قسەی خۆیان بوون، کەمێکیان نەبێ گوێیان لە رسول اللە گرتبوو صلی اللە علیە وسلم فەرمووی، فقال معاذ بن جبل الا تسمعون ما قال رسول اللە، فەرمووی معاذی کوڕی جەبەل خۆی پسپۆڕی فیتنەیە و زۆربەی حەدیثەکانی فیتنە خۆی گێڕایەتیەوە، فەرمووی ئەوە گوێتان لێ نییە رسول اللە صلی اللە علیە وسلم چی ئەڵێ؟ فەرمووی خەڵکەکە وتیان ئەوانەی کە لەوێ بوون فەرموویان ماذا قال رسول الله صلى الله عليه وسلم چی فەرموو؟ فەرمووی إنها ستكون فتنة فقالوا كيف نصنع يا رسول الله قال ترجعون إلى أمركم الأول حدیثە جگە لەوەی ڕاساتەکانمان پێڵێ فەرمی فیتنە بەرپا بێ وتیان چی بکەین رسول الله صلی الله علیه وسلم فەرمی بگەڕێنەوە بۆچی بۆ سەرەتای ئومەت ئەوان لەسەر چ دیانەتێ بوون ئێوە بگەڕێنەوە بۆ سەر ئەو دیانەتە و مەنهەجە. ما انا علیه الیوم واصحابی حدیثەکە صحیحە ئیمام یاجوریش گێڕاوێتیەوە امر الاول ما انا علیه الیوم واصحابه امر الاول خیر القرون قرنی هذا ثم الذین یلونهم ثم الذین یلونهم ئەم فەرموودەیە بۆمان دیاریە کە ڕزگاربوون لە فیتنەکان بە چییە؟ بە سەلامەتی مەنهەجە باشە بە دکتۆرا نییە و بە عیلم نییە و بە شەهادە نییە و بۆ بابەتانە نییە مەسدەری وەرگرتنی دینەکەت چییە؟ ئەگەر امر الاولە سەلامەتە بی لە فیتنە ئەگەر الامر الاول نیە سەلامەت نابی لێی بۆیە فەرمووی ترجعون الی امرکم الاول بە هەمان شێوە هاتووە لە ابو الدرداءەوە باسی فیتنە ئەکا فەرمی وەکو باران دابارێ بەسەرتانە فەرمی خەڵکێکی زۆری لە دەور بووتیان چۆن دەرەچین لێی و چۆن ڕزگارە بین لێی فەرمووی ناتوانن دەرچن لێی و ناتوان ڕزگار بن لێی حتی ترجعوا الی امرکم الاول هەتاوەکو نەگەڕێنەوە بۆ سەرەتای ئیسلام و دین بەو شێوەیە پەیڕەوکەن کە ئەوان پەیڕەویان کردووە کە ئەو سێ جیلەن کە رسول اللە صلی اللە علیە وسلم شاهیدی خەیریەتی بۆ یاون بۆیە گرنگە لەمڕۆیە ئەولەویاتی هەموو موسڵمانێ فێربوونی مەنهەجی صەحابە و تابعی و تابعی تابعیەکان بێ. چونکە بەڕاستی ئەوان ڕوونە و ئیمامە گەورانەمان هەموویان ڕۆشتوون و لە فیتنەش. دەرباز بوون. ئیمامی ئەحمەد تووشی فیتنە بوو، لێی دەرباز بوو، تێنەکەوتووە. بۆیە تۆ بەدوای ئەوا بی ئەتوانی خۆ دەرباز کەی. کوڕەکانی لەولا بڕۆ بە تەلەبەکانی، بڕۆ بۆ ئیمامی شافعی، بڕۆ بۆ تەلەبەکانی، یعنی بڕۆ کتێبی عەقیدەی شافعی بخوێنە، عەقیدەی موزەنی بخوێنە، بڕۆ ئیمامی ئەحمەد بخوێنە، کوڕەکەی بخوێنە، تەلەبەکانی بخوێنە. ئەمە دەستگرتن بەمەوە، ئەمە تۆ ئەگەڕێتەوە بۆ ئەمری ئەوەل و ڕزگارێکە. بەڵام نەک تۆ ئیدیعای ئەوە بکەی کە لەسەر مەذهەبی شافعیت، بەڵام عەقیدەی 300 ساڵ دواوە تەبەنی کەی کە عەقیدەیەکی تازەیە و لە فەلاسیفەی یۆنان و مەناتیقە وەرگیراوە، بۆت هێنراوە و کراوە بە ئیسلامی و بە عەرەبی و پێتەوترێ کە ئەشعەریەت و ماتوریدیەت و کولابیەت و تەجەهوم و بابەتانەیە. بۆیە نابێت تۆ بێ ئاگابی لەم حەقیقەتە، ئەبێ هەوڵ بدەی مەنهەج دابمەزرێنی بە جوانی بۆی بتوانی دەرباز بی لەو فیتنانە. وەکو چۆن ابن مسعود ئەیفەرموو من کان مستنا فلیستن بمن مات فان الحی لا تأمن علیه الفتنە. کێ ئەیەوێ ڕێبازێ پەیڕەو بکا و سەلامەت بێ، تووشی فیتنە نەبێ، با ڕێبازی ئەوانە پەیڕەو کا کە لە پێشیەوە ڕۆشتوون، لە فیتنە سەلامەت بوون و وەفاتیان کردووە. تەواو ئەوان مردن و فیتنە نەیگرتنەوە. کەواتە ڕێبازەکەیان چیە؟ سەلامەتە بۆ تۆ. ئەفەرموێ چونکە زینووەکان ئەمین نین لە فیتنە. ئێستا بۆ نموونە یەکێکی وەکو من کێ ناڵێ 10 ساڵی کە تووشی فیتنەن؟ کورە کێ ناڵێ دوو ڕۆژی کە تووش نابم؟ تۆ نابێت دەست بگری بە منەوە تا وەکو قسەی و ئیمامانەوە بۆ نەقلەکەم دەستی پێوە بگرە، کە بە قسەی خۆم دەست پێوە مەگرە. تا وەکو قسەی سەحابە، تابعین، تابعی تابعینە بۆ نەقلەکەم دەستی پێوە بگرە، کە بە قسەی خۆم دەستی پێوە مەگرە، چونکە ئەگەر تۆ دوای من کەوی تیاچی لەگەڵ تیاچوونی منە. تۆ بێ خۆ منهەج فێربی، کە منهەجیش فێر بووی وەختە هەر کەسێ لای یا تووشی فیتنە بوو یەکسەر پێ زانی. بەس ئەگەر خۆ منهەجەکە نەزانی، من لاش بەم تۆ پێی نازانی. بێ فێری مەنهەجەکە بی، بۆیە گەر منیش لاما بزانی لام ماوە بمناسیتەوە، هەر کەسێکی کە لایە بزانی لای داوە بیناسیتەوە. تر لەو کاتەیا لە دوو حاڵەت تێپەڕ ناکات، دەستت پێم گەشت نەسیحەتمەکەی وەریەگرم یاخود نا، دەستیشت پێم نەگەشت لە فیتنەکەیا لەگەڵما نابی و تا پێم ئەگەی ئاوای ئەو خێرە دەست تۆ بکەوێ ڕاستمان کەیتەوە گەر تواناییت هەبوو. بۆیە ڕسول الله صلی الله علیه وسلم فەرمی ئێوە دەست بگرن بە چیەوە؟ الامر الاول. لە فەرموودەیەکی ترا ڕسول الله صلی الله علیه وسلم یەکێکی تر لە نیشانەکان باسەکا بۆمان کە فەرمێ تكون فتنة فتشتد ثم تشتد وتشتد. فەرمێ فیتنە بەرپا بێ، ئەنجا توند نەبێ، توندترە بێ، توندترە بێ. ئەم فیتنانە کە بەرپا بن، چاوەڕێ مەکە هێور بێتەوە، چاوەڕێ مەکە نەمێنێ، هەتا وەکو دەرچوونی مەهدی تا بێت توندترە بێ. باشە، وەکو چۆن رسول الله صلی الله علیه وسلم لە فەرموودەیەکی ترا فەرمێ لا يأتي عام إلا الذي بعده شر منه، هیچ ساڵێ نایە ئیلا ساڵی دوا ئەو خراپترە لەو. ئاماژەیە بۆ فیتنەکان هەتا بێت توندترە بن، قورسترە بن. جا ئەگەر تۆ لە فیتنەی ئەمڕۆ ڕزگارە نەبێ، بەخوا لە هی 10 ساڵیکە ڕزگارە نابێ، لە هی 15 ساڵیکە ڕزگارە نابێ، لە هی 20 ساڵیکە ڕزگارە نابێ. تۆ بێ خەمی مناڵەکانیشی بخۆی، چونکە فیتنە بێ تا توندترە بێ. تۆ بێ ئەوانیش هەوڵ بەی پێشینەیەکی وایان بەیتێ بەچی بەو ئەمر الاولەی ئێستا باسمان کرد کە ئەوانیش لەو فیتنانەیا تێنەکەون و هەڵنەخەڵەتێن و لەگەڵ تەوژمە کوفری و شیرکیەکانا نەڕۆن و بگرە لەگەڵ موسڵمانان و ئیسلاما بمێننەوە ئەگەر خۆشیان بەتەنیا بن بگەڕێنەوە بۆ ئەمر الاول وەکو باسمان کرد. پاشان ئەفەرمێ لا ينجو منها إلا من كان فيها متمسكا بالتوحيد وكان خالصا بينه وبين الله. فەرموودەکە لە مسندە هاتووە. ئەفەرمێ ئەم فیتنانە کە هەتا بێت توندتر ئەبێ، کێ ڕزگاری ئەبێ لێی؟ ئەو کەسەی دەستی گرتووە بە تەوحیدەوە، ئەو کەسەی تەوحیدی اللە جل جلاله جوان فێر بووە و پەیڕەوی کردووە، باشە، و خۆشی پاراستووە لە هەڵوەشاندنەوەی. ئەوە دەستگرتنە بە تەوحیدەوە، فێری بی، پەیڕەوی کەی، هەڵیشی نەوەشێنیتەوە. ئەو سێ خاڵەیە. باشە، هەندێک فەرمونون چوار خاڵە و چوار خاڵیش ئەگەر ڕاست بێ و لەگەڵ ئەهلەکەی بی و دژی دژمنەکانی بی، چونکە ئەگەر بێت و لەگەڵ ئەهلەکەی نەبی و دژی دژمنەکانی نەبی، ئەگەڕێی تۆ ڕۆژێ لە ڕۆژان بۆ لای دژمنەکانی وازانی حەقن، مسامحەیان ئەکەیت و تەسحیحی مەنهەجەکەیان ئەکەیت و لە تەوحیدەکەت دەرەچیتەوە جارێکی تر. بۆیە بۆ چوار خاڵ ڕزگارە بێ. ئەفەرمێ کێ ڕزگاریە بێ لێی؟ ئەو کەسەی دەستی گرتووە بە تەوحیدەکەیەوە، لە قسەیا دەستی پێوە گرتووە، لە کردارا دەستی پێوە گرتووە، لە بیر و باوەڕا دەستی پێوە گرتووە. کەسێک کە نازانێت تەوحیدی ڕبوبیەت چییە، ڕزگاری نابێت لەو فیتنانە، قەبرێکی لێ بێتە ڕەب. داوای شیفای لێکا، داوای ئەوەی لێکا، داوای ئەوەی لێکا. پەڕۆیەکی لێ بێ، دارێکی لێ، بەردێکی لێ، جا دەجالیش بێ بارانی بۆ بارێنێ و ئاڵتونی بەسەرا بارێنێ، وەڵا ئیتر بە تەواوی دەجالە پەرستی. ئەوە نەزانی تەوحیدی ئولوهیەت چییە، هەرچی شرک و کوفرای کەی کوێشی پێنایە. نەزانی تەوحیدی ئەسما و صفات چییە، ئەڵڵا نەناسی بە ناو و صفاتەکانی، ئەو وەختە ئەڵڵا لە زیهنتا ناهێڵیتەوە، هەمووی نەفیەکەی ناو و صفاتەکانی تر ئەڵڵا ناهێڵیتەوە، یاخود ناو و صفاتەکانی بەخشیتە خەڵکی تر، ئەوانە لێ بێ بە ئەڵڵا. ها ئەم فیتنانە هەمووی هەن، ئەم شیرکانە ئەمڕۆ بە خەڵکی ئەکرێ و ئەکرێ بە قوڕگی خەڵکی. دەستگرتن بە تەوحیدەوە بۆ شێوەیە. بۆیە کەسێکی قەبر پەرست، تاغوت پەرست، دیموکراسی خواز ڕزگاری نابێت لێی لەو فیتنانە، ئەوە لە ناویایەتی. کەسێکی جەهمی ئەشعەری ماتوریدی ڕزگاری نەبووە لێی، لە ناویایەتی. کولابی لە ناویایەتی. بۆ خۆی ئەگەوزێتیە مەلاکە، چونکە دەستی نەگرتووە بە تەوحیدەوە. چی کەشە فەرمێ وکان خالصا بینه وبین اللە و نێوانی خۆی و اللە جل جلاله هیچ مەبەست و نیەتێکی تری تیا ناهێڵێ لە دەستگرتنی بەو تەوحیدەوە، چونکە هەندێک هەیە بە ڕووکەش دێ دەسەگرێ بە تەوحیدەوە، بەس لە ژێرەوە مەبەستی ئافرەتێک، مەبەستی سەروت سامانە، مەبەستی ناو ناوبانگە، مەبەستی پارەیە، مەبەستی دەسەڵاتە بەدەستی بێنێ، مەبەستی دەنگە، مەبەستی زۆر شتە. دیتان خەڵک خۆی هەڵواسی بە تەوحیدەوە و خۆی هەڵبژارد. خەڵکێکی زۆری بە ئەهلی تەوحیدی ئەزانی و بابەتانە خۆی هەڵبژارد و دیفاعی لەو شرک و کوفرا کرد و خەڵکی هانایە بۆی و خەڵکێکی زۆر لە خەڵک بوو بە ئیمامی ڕەبانی و بە نازانم چی، هەمووی خۆی ئاشکرا کرد کە چی. ئەو فیتنەکان ئاوا بۆیە فەرمی ئەو دوانە ڕزگاریان نەبێ، ئەو کەسە ڕزگاری بە دەستی گرتووە بە تەوحیدەوە بینی خۆی و ئەڵڵای جل جلاله خالصا لەبەر اللە و تەوحیدە پەیڕەوەکا و تەتبیقیەکا و جێبەجێیەکا. لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیە وسلم یەکێکی تر لە عەلاماتەکان باسەکا لە ئیرهاساتەکان ئەفەرمێ یقتتل عند کنزکم ثلاثة كلهم ابناء خلیفە، ئەفەرمێ لەسەر سەروەت و سامانی ئێوە. بە کێوە ئەفەرمێ؟ بە موسڵمانان و ئەفەرمێ لە جەزیرەی عەڕەبیا بە گشتی نیوە دورگەی عەڕەبی بە زۆری سعودیاکە. بۆیە ئەم حادیسەیە پێچێ بە زۆری لە سعودیە ڕوو بدە. فەرمێ سێ مەلیک شەڕەکەن هەر سێکیان کوڕی خەلیفەن. خەلیفەیەکە باوکیان ئامرێ و ئەو سێ مەلیکە ئەبێ بە شەڕیان. یا ئەو خەلیفە باوکیانە و باوکی یەکیانە مامیەوانی ترە ئاو. مەرج نییە بڵێن باوکی هەموویان بێ. لەوە چێ برای گەورەیەوانی تر بێ. بەو شێوەیە اللە جل جلاله خۆی ئەزانێ. بەڵام کە یەکێک ئەمرێ ئەمان ئەم سیانە هەرسێکیان خۆیان بە جێگری ئەزان، خۆیان بە حەق تر ئەزانن بۆ جێگەکەی، بۆیە لەناو خۆیان ئەبێ بە شەڕیان بۆ بەدەستهێنانی ئەو موڵکە، بەڵام بۆ کەسیشیان نابێ، ثم لا يصير الى احد منهم، کەسیان ناتوان بەدەستی بخەن، دانراوە بۆ موسڵمانان بۆ مەهدی کە دێت. ئینجا فەرمی ثم يطلع الرايات السود فيقتلونكم شر قتلة. جا دوا ئەو جەماعەتێک پیا بن ئاڵای ڕەشن. طبعا ئەم حەدیثە قسەی لەسەر کراوە کە ضعیفە، بە تایبەت ئەم بەشەی ئاڵا ڕەشەکان دێن و فەرمی شەڕێکتان لەگەڵا ئەکەن، شەڕێکی زۆر خوێناوی زۆرتان لێکوژن، شەڕێکی زۆر خوێناویتان لەگەڵا ئەکەن و زۆرتان لێ ئەکوژن. پاشانە فەرمی ثم يظهر المهدي، ئینجا مەهدی دەرەکەوێ. ئەمە لە مسندی بەزار هاتووە ئەم لەفظەی بەو شێوەیە کە ئەم لەفظە لە هەمووی صحیحترە لە لەفظەکانی تری. جا لێرەیە ئاڵا ڕەشەکان ئایا قیتالی کێکن؟ لە هەندێک لە ڕیوایەتەکانە هاتووە کە هەر بە ضعیفی هاتووە گوایە قیتالی ئەهلی کوفرەکەن، ئەهلی ئەو سێ لەشکراکەن، هی ئەو سێ کوڕە. باشە لە هەندێک ڕیوایەتی ترا طبعا ئەم حەدیثە زۆر کەس دابەزێنێتە سەر حاکمەکانی مەکە، حاکمەکانی سعودیە، و ڕاستیشی بوێ ئەوان نەگرێتەوە لە ئێستاە، چونکە ئەڵێ هەمووی کوڕی چییە؟ خەلیفەیە. یعنی سا گەر بێت و مەلیکی ئێستا بگری کە خۆی بە خەلیفە دانێ کوڕەکانیەوە، ئەگەر کوڕەکانی نەبن براکانی، براکانی چی بوون؟ ئەوانیش کوڕی خەلیفەن، باوکی هەموویان خەلیفە بوو. ئەگەر بڵێ ئامۆزاکانی ئەمانیش، ئامۆزاکانیش هەر کوڕی خەلیفە بوون. بۆیە هەر لەوێ هەیە کە هەموویان کوڕی خەلیفە بن، لە شوێنی تر نییە هەموویان کوڕی خەلیفە بناوە سیان شەڕ بکەن، هەر لەوێ هەیە. بۆ گونجێ لەوێ بێ. لە ئەو ڕوایەتانی ترا کە هاتووە ئەڵێ ئەو ئاڵا ڕەشانە لە خۆراسانەوەن. جا ئیبن کەثیر قسەی لەسەر ئەکا، فەرمی ئەو ئاڵا ڕەشانە مەبەستی ئەو جەماعەتە نییە کە لەگەڵ ئەبوو موسلیمی خۆراسانی هاتن، کە وتیان مەهدی لەگەڵ ئێمەیە و خەڵکینە بەیعەتمان بەنێ، خەڵک بەیعەتی پێیان و توانیان بەنی ئومەیە لەناو بەرن، دەوڵەتی عەباسی دابمەزرێنن. ئەڵێ ئەوانە نین. و ئەم حەدیثە. عولەما کە قسەی لەگەر سەرەکەن و بە ضعیفیشی ئەزانن ئەڵێن ئەسڵەن عەباسیەکان دایانناوە، بۆ خۆیانیان داناوە وەختی خۆی تا ئێستاش ماوەتەوە لە ناو توراثی خەڵکیە، بۆیە گەشتۆتەوە پێمان. هەندێکی تر ئەڵێن نا ئەو ئاڵڕشانە کە دێن بۆ سەرخستنی موسڵمانان دێن و ئاڵاکەیان تەسلیمی مەهدیەکەن، چونکە ئەفەرمێ کە هاتن مەهدی لە ناو ئەوانە بێ ئێوە بەیعەتی پێ بەن ئەگەر بەسەر بەفریشا بێ. و ئەو مەسەلەی بەفرەش هەر قسەی لەسەر وەڵان حەدیثەکەی ضعیفە، بەڵام ئەو مەسئلەی بەفرە هەندێکی تر تحلیلیان کردووە کە ئەڵێن مەناخ ئەگۆڕێ، کەش و هەوا ئەگۆڕێ لە دوورگەی عەڕەبیا پێچێ بەفر بارێ لەوێ. تر هەندێکی کاڵێن نا بەفر لە با بڵێین خۆرهەڵاتی شامەوە هەیە، کەواتە مەهدی لەوێوە دێ. بەڵام نا، ڕوون و ئاشکرایە کە مەهدی لە مەککە لە لای لە بەینی ڕوکن و مەقاما بەیعەتی پێ ئەدرێ، نەک لە لای ئەو ئاڵانە، چونکە حەدیثەکانی بوخاری و موسلیم و غەیری ئەوانیش هەمووی باسی بەینی ڕوکن و مەقامەکە کە بەیعەتی پێ ئەدرێ. بۆیە ئەو حەدیثانەی تر لەو بوارەیە زانایان تەضعیفیان کردوون. ئیتر ئەم ئاڵا ڕەشانە ئەوەی کە وەرگیراوە لێی دێن لە موسڵمانان ئەکوژن. هەندێک ترە فەرمووت یقاتلونکم شر قتال، یعنی قیتالی ئێوە کە نەوی موسڵمانان زۆر خراپ لێتان ئەکوژن. ئەبۆ شێوە ئیتر ئەمەش ئەمڕۆ دایان بەزانەوەتە سەر کۆمەڵێ شیعە و جەیش و جاشی ئێران و حەشدی شەعبی و ئەمانە کامانە ئاڵاکانیان ڕەشۆم یا حوسێن و یا فاتیمە و لێ نووسرا و ئەهلی سوننەیان لە عێراقیش و لە سووریاش بە پیسترین شێوە قەتڵ و عام کردن وتان بینیتە حتا ڕایاتی سفریش هاتووە کە لە مەغریبەوە دێن کە لە مەغریبەوە دێن و ئەوە ئەحادیثەکانی زیاتر شیعە خۆی دروستی کردو حتا حیزب اللە و ئێمەین مەهدی لە ناو ئێمەیە ئاڵا زەردەکان بۆیە حیزب اللە ئاڵاکەی زەرد بوو خۆیان بەوە دانێن و ئەو ڕیوایەتانەیان دروست کردو کۆمەڵی خەڵکیش پێیان هەڵخەڵەتا ئەبێ لەگەڵیان بن ومانە ئەنسارەکانی مەهدین و حتا کەتایبیان هەیە بۆ ناوانە ئەنساری مەهدی و ئەنساری ئەبا عەبدللا و نازانم چی بابەتە. بەڵام ئیتر زانایانمان قسەیان لەسەر کردووە، بابەتانەیان ڕوون کردووەتەوە کە ئەو فەرموودانە لاوازن، بەڵام شەڕکردنی ئەو سێ خەلیفەیە عەلامەتە بۆ هاتنی مەهدی، ئەو سێ کوڕەی خەلیفە عەلامەتە بۆ هاتنی مەهدی، چونکە لە دوای شەڕی ئەوان کە کەنزەکە بە نسیبی کەسیان نابێ مەهدی دەرەکەوێ و خەڵک بەیعەتی پێ دە. و لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیە وسلم کە لە سونەنی ئەبو داوودا هاتووە باسی کۆمەڵێ فیتنە ئەکا کە بەدوای یەکا ڕووەدەن. فەرمێ چی؟ معاذی کوڕی جەبەل فەرمێ ئێمە دانیشتبووین لای رسول الله صلی الله علیه وسلم باسی فیتنەی کرد. فەرمووی فیتنە بەرپا بێ لە ناو خەڵکیە. فیتنە بەرپا بێ لە ناو خەڵکیە. فیتنەی چی؟ فتنة الأحلاس، فیتنەی ئەحلاس بەرپا بێ لە ناو خەڵکیە. فەرمی لێیان پرسی ما هي يا رسول الله، فیتنەی ئەحلاس چیە رسول الله صلی الله علیه وسلم؟ فەرمی هي هرب وحرب، بریتیە لە هەڕب و حەڕب. طبعا ئەحلاس لە زمانی عەرەبیا لە حیلسەوە هاتووە، حیلس ڕاخەرە، تر یا لە زەویا ڕاخرێ لە ماڵەوە. جا بۆ پێ وترێ فیتنەکەی ناو ناوە ئەحلاس رسول الله صلی الله علیه وسلم یا حیلس؟ لەبەرەوەی زۆر ئەمێنێتەوە لەو جێگایە، ساو ڕاخەرە لە هەموو شتێکی ناوەوە زیاتر لێ ماوەتەوە، بە دەگمەن لابرێ، لاش ببرێ هەر ڕاخرێتەوە لە شوێنێکی تر. ئەوە ئاماژەیە بۆی ئەو فیتنەیە زۆر ئەمێنێتەوە لەناو خەڵکە. فیتنەی چیشە؟ ئەفەرمێ هەڕب و حەڕب. هەڕب هەڵهاتنە، ڕاکردن لە یەکتری. حەڕبیش کوشتارە لە یەکتری. زەوتکردنی ماڵ و خوێن و ناموسی یەکتریە. یەعنی ئەمە ڕووەدا و خەڵکیش ناچارە بێ ڕاکا و هەڵدێ لە یەکتری. خۆشمان ئاوارە هات و ئاوارە ڕۆشت و هیجرەتی کرد و هیجرەتی نەکرد و چەند ساڵە شەرقی ئەوسەدەوەی تیا. چەند ساڵە تیایەتی هەر لەوەتەی خیلافەت نەماوە ئەو بابەتە لەناو شەرقی ئەوسەتا هەیە کە باسی خیلافەت ئەکەین عەلا منهاج النبوە نەک خیلافەتی ئیسمی باشە خیلافەتێک نا ئیسمی بێ بەناو ناوی خەلیفە بووبێ خیلافەتێک لەسەر منهاجی نبوەت بووبێ یا هیچ نەبێ لەسەر مولکی عەضوض بووبێ ئەوەش نەماوە. باشە جا بۆیە ئەفەرمێ ئەم فیتنە ئەحلاسە زۆر ئەمێنێتەوە لە ناوتانە و بەردەوامەوەشی تێ هەر بوو حەڕ حتا فەرمێ كل من قضت تمادت لە هەر شوێنێکان نەمێنێ دوای ماوەی بۆی دێتەوە لە هەر شوێنێکان نەمێنێ دوای ماوەی بۆی دێتەوە ئەوە شەرقی وسەد ڕوونە و بابەتی بەردەوام تێ و ئەو هاتنەوەیە ئاماژەیە بۆ ئەوەی کە با بڵێین ئەهلی ئیمان ناتوێنرێنەوە بە یەکجاری شوێنەکەیان نەمێنێ، هەر لە حەڕبا بن هەر دێنەوە، ئەگەر لاوازیش ببن هیجرەت ئەکەن و دەرەچن دوایی هەر دێنەوە و دەستی خۆیان ئەوەشێننەوە. پاشان ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ثم تكون فتنة السراء، فەرمی ئینجا فیتنەی سەڕا ئەڕۆێ. سەڕا بە مەعنای خۆشحاڵی دێ و خۆشگوزەرانی، بەهۆی زۆربوونی ماڵ و دارایی و سەروەت و سامان و بابەتان و لەناو خەڵکیا زۆرە بێ، داهات زۆرە بێ. واشە لە هەندێ دەوڵەتەکانی شەرقی ئەوسەت دەیبینین داهات زۆر زۆرە، بڕۆ سەیری دوبەی و ئیمارات و بڕۆ سەیری سعودیە خۆی و ئەو وڵاتانە بکە، شاهانە ژین هەموویان. هەرچی ئومەتەکانی ترە کۆچی کردووە بۆیە لەوێ بە کارەکەری و بە کرێکاری ئیشەکا و بۆوان. یانی سا سەیرتان لێ نێ لە ئاستی عالەما سعودیە سێیەم دەوڵەتە کە زۆرترین لاجئی تیایە. هەمووی بۆ ئیش چووە بۆیە. هەمووی بۆ ئیش چووە بۆیە. ئەوە کە خەڵکی دەڵێ سعودیە بۆ لجوء وەرناگرێت چۆن وەری نەگرتووە؟ زۆر زۆری وەرگرتووە، زۆرترین ئیقامەی داوە وەکو ئیقامە، بەڵام لە ئاستی وەرگرتنی لاجئە حەتا لە پێش فەڕەنساوەیە، لە پێش ئیتاڵیاوەیە، لە پێش زۆربەی دەوڵەتە ئەوروپیەکانەوە. بەڵێ خەڵکی زۆر چووەتەوە لجوئی وەرگرتووە. بۆیە سەیرەکەی ها زۆر شاهانە ئەژین، خۆش ئەژین ئەو دەوڵەتانە. جا بۆ پێی وتووە سەڕا؟ یەعنی لە خۆشحاڵی خۆیانا بەو حاڵ و گوزەرانەی تیان ئاگایان لە حاڵی چواردەوریان نامێنێ. بۆیە سەیرە لێ نەیە کاتێک کابینی لە غەزە ئاگر و ئاسن ئەبارێ خەڵک ئەتوێتەوە لە جێگای خۆیا کەچی لە سعودیە ڕەقس و سەما ئەکەن و مجەسەمی کەعبەیان نەڵەپەڕن. کاسیش باسی ئەم لا ناکا باسی ئەو لاش ناکەن. لەبەرئەوەی خۆش گوزەرانیەکان و خۆشحاڵیەکان لە خشتەی بردوون بیری موسڵمانانیان نیە چ لە چ ئازار و ناڕەحەتیەکان حەتا بیری خۆیانیان نیە کە لە چ تاوانێکی قێزەونان لە چ لەسەر چ زەویەک لە چ وڵاتێک لە چ جێگایەک ئەو زەویەی سەحابە خوێنی ڕژا تیایا تا ئازادی کرد تۆ لەوێ موشریکە بێنی ڕەقس بکە کە رسول اللە صلی اللە علیه و سلم فەرمووی موشریکین دەرکەن لە جەزیرەی عەرەبی، یەهود دەرکەن لە جەزیرەی عەرەبی، تۆ بڕۆی پارەی بەیتێ بیهێنی شیرک و کوفر بکات و ڕەقس و سەما بکات و خۆی ڕووت کاتەوە فەساد و بەدڕەوشتی بڵاو کاتەوە کچ و کوڕی ئە و زەویە بە دیاریەوە تێکەڵاو ببن و ڕەقس کەن و چێژ لە یەکتری ببینن بە حەرامی تۆ ئەمە بکەی ئاگایان لە خۆیان نییە هەر نازانن ئەمە چ تاوانێکە چ گەورەیە چەند قورسە ئەمە تاوان لە خاکێکی ئاوایە زۆر قورسترە لە تاوەکو لە خاکێکی وڵاتێکی ترە. جا بۆیە بەڵێ سەڕا ئاگای لە خۆی نییە بەس خۆشی و چێژ ببینێ و و هەشە لە بەردەسا هەڵڕژاوە ئیتر ئاگای لە معاناتی موسڵمانان و لە ناڕەحەتیەکانیان نییە. پاشانە فەرمێ ئەم فیتنەی سەڕاء دخنها تحت قدمي رجل يزعم انه مني، فەرمێ دووکەڵی ئەم فیتنەیە لە ژێر پێی پیاوێکە کە ئیدعای واکە لە منە. جا دووکەڵی ژێر پێ بە چی ئەوترێ؟ ئەگەر بێت و کۆتەرێ دار دانێی لەسەر ئاگرێ یەکسەر لە بنەوە چیەکە؟ دووکەڵەکە جارێ ئاگر نییە. جا ئەو دووکەڵەی زۆر چڕە بێ زۆریش بەرزە بێتەوە زۆریش بڵاو بێتەوە لە هەموو شوێنێک ئەو دووکەڵە دیارە. حتا ئەوسا بۆ ئاگادارکردنەوەی لەشکر و هاتن و بۆ بابەتانە ئەو دووکەڵەیان ئەکرد گڕەکە خۆیانیان ناکردەوە بە ڕۆژە. بۆی خەڵک هەمووی ببینێ و ئاگاداری بێ. یانی ئەڵێن فیتنەی سەڕاء دووکەڵەکەی زۆر بەرزە بێتەوە هەموو کەس پێ ئەزانێ هەموو کەس ئەیبینێ. کێش بەرزی ئەکاتەوە زەعامەتی ئەکا و ئەڵێ من ڕائیدی پێشکەوتنم لە شەرقی ئەوسەتا، فەرمووی پیاوێک ئیدیعای ئەوە ئەکا لە ئالو بەیتی منە. پێش چێ لە ئالو بەیتیەوە بێ؟ ئەگونجێ لە ئالو بەیتیەوە بێ. بەس خۆ مەرج نییە ئەوەی لە ئالو بەیتیەوە بووی تر کەسێکی چاک بێ. مەرج نییە. مامەکانی خراپ بوو. کافر بوو. ئێ ئەگونجێ ئەمەش یەکێ بێ لەو کافرانە و ئیدیعای ئەوە بکا کە ئالو بەیتی رسول اللە یە و لەسەر مینهاجیە و لەسەر ڕێبازیە بەس واش نیە. هەر لەوانەیە ئێستا ئەو مەلیکانەی دەوڵەتەکانی خلیج بگرێتەوە بە سعودیەشەوە کە ئیدیعای ئەوە کەن هەموویان شەجەرەیان بۆ خۆیان دروست کردووە حتا مەلیک سەلمانیش دروستی کردووە بۆ خۆی شەجەرە کە گوایە و ئالو بەیتی رسول اللە صلی اللە علیه و سلم لە نەوەیەوە هەموویان دروستیان کردووە بۆ خۆیان. ئەوانەی دوبەی و ئیمارات و قەتەر و ئەوانەش دروستیان کردووە. هەموویان خۆیان بە ئەهل بەیتی رسول اللە ئەزانن صلی اللە علیە وسلم. جا فەرمێ دووکەڵەکەی لە ژێر پێوانە ئیدعای ئەوە کە لەو نەبەس لە من نییە انما اولیائی المتقون هەموو متەقیە لە منە. یعنی رسول الله صلی الله علیه وسلم کێ بە لە خۆی حسابەکە ئەوانەی کە ئەهلی تەقوان نەک ئەوانەی کە بە نەسەب پێگەنەوە. ئەوانە حسابەکە. جا ئەفەرمێن فیتنەیە لەژێر پێی ئەوانەیە. پاشان ئەفەرمێ، ثم یصطلح الناس علی رجل کورک علی ضلع یا علی ضلع. ئەفەرمێ ئەنجا خەڵکی هەڵەسن کۆبنەوە لە دەوری کێ؟ دوای فیتنەی سەڕا، ئەمە دووەم فیتنە ڕوویە، سەرەی سێیەمە. کۆبنەوە لە دەوری یەکێک وەکو چی وایە؟ ورک علی ضلع. وەرک ئەمەیە. ضلعیش ئەم پەراسوانەیە. یەعنی چۆن ئەم پەراسوانە هیچ پەیوەندیەکیان بەم وەرکەوە نییە. وە ئەم پەراسوانە ڕاگری ئەم وەرکە نین. باشە؟ ئەم پەراسوانە ڕاگری ئەم حەوزە نین، ئەم حەوز و سمتە نین. ئەو مەلیکەش ئەوەندە پەیوەندی بە شەعبەکەیەوە هەیە. ڕوونتر قسەیان کردووە لەسەری زانایان ئەڵێن یعنی ئەو مەلیکە ئەوەندە پەیوەندی بە دینەوە هەیە، هیچ پەیوەندێکی بە دینەوە نییە، هیچ ڕەبتێکی بە دینەوە نییە، بە هەوا و ئارەزوو حوکم ئەکا و دیکۆرێکی ئیسلامەتی ئەنێ بۆ هەڵخەڵەتاندنی خەڵک. بۆیە فەرمێ کە وەرەکین علی ظل. پاشان ئەفەرمێ فیتنەی چوارەم باسەکە، ثم فتنە الدهیماء، ئەنجا فیتنەی دهیماء دێ. دهیماء لە داهیەوە هاتووە، یانی زۆر تاریک، یانی زۆر ڕەش. ئێستا خۆمان ئەڵێین زەمانێکی ڕەش بوو، سەردەمێکی ڕەش بوو، ئاوا ئەڵێین، ڕۆژگارێکی ڕەش بوو، ئاوا ئەڵێین. عەرەب ئەڵێ دوهەیما ڕۆژەکەی، داهیەیە ڕۆژەکەی. تەبعەن ئەشڵێن دوهەیما لە وشترێکەوە هاتووە کە 12 برا، حەوت برا لەسەری ئەچن بۆ شەڕ، کەسیان نایەنەوە، هەموویان مەیتەکەیان دێتەوە. بۆ ئەو وشترە داهیەیە، هەر بەڵا و موسیبەتی پێ، هەر خەڵکە با بە کوژراوی بێنێت. ئاوا ئەڵێن. عەلامەتی عەلا کولین دوهەیما بە مەعنایەوە دێ کە ڕۆژگارێکی ڕەشە، فیتنەکان زۆر توندن تیایە، خەڵکێکی زۆر بەڵا و موسیبەتی بەسەرا دابارێ، ئەنجا کەسیش لەم فیتنەیە ڕزگاری نابێت، چونکە ئەفەرمێ لا تدع احدا من هذه الامە الا لطمته لطمە، هیچ کەسێ نییە لەم ئوممەتەیا ئیلا زلەیەکی ئەم فیتنەیە خوا. زلە چییە؟ لەتمەیە، لەتمە بە لەپی دەست لە یەکێ بەی پێوترە لەتمە لە زمانی عەڕەبیە، یەعنی هەموو کەسێ زلەیەکی ئەو فیتنەیە خوا. ئاماژە نییە بۆی زلەیەک کە لە ڕوومەت تیبە، لە دین تیە، لە ئەخلاق تیە، لە ماڵ و سەروەت و سامان تیە، لە منداڵ تیە، ئیلا یەکێک ئەگرێتەوە. لەتمە بەس ئێوە یانی ضربەیەکێ لێ ئەیا لە یەکێ لە کایەکانی ژیانتا. هەندێک کەس ئەو فیتنەیە بە مۆبایل ناوە بەن ئەمڕۆ لەم محللانەی ئەم عەسرە ئەڵێن مۆبایل هەموو کەسێ هەیەتی لە ماڵەوە و هەموو کەس تووشی فیتنەیە بۆ تیا یا لە دین یا لە ئەخلاق یا لە ماڵ یا لە یەکێ لەو شتانەیە ئەگونجێ یانی کە ئەویش بەشێ بێ لەو فیتنەیە نەک حەسریکەی تیایە ڵێ هەرەوەیە بەس مۆبایلە ئەگونجێ ئەگونجێ کە بەشێک بێ لێی، چونکە ئێستا خەڵکێ خەڵکانێکی زۆر بۆ نموونە 600 دەفتەریان لە ڕێی مۆبایلەوە خورا، بەرنامەیەک و ئیشتیراکیان کرد و بە حساب سکۆتەر لە نازانم چ وڵاتێک و پارەیان خورا. خەڵکانێکی تر پارەیان خورا لە ڕێی چەندین بەرنامجی ترەوە کە هەمووی لە مۆبایل ئەکرێتەوە. خەڵکانێک نامووسیان دانێن بەم شەوانە، بەم ڕۆژانە کە خۆمان تێپەڕێنین لەناو مۆبایلەکەیانە ڤیدۆی خۆی ڕەسمی خۆی قسەی بێ شەرعی ئەوانە هەمووی خەڵکانێک دینی دانێ بە مناقەشات لە کۆمێنتا وەرەگەڕێ دینی ئەگۆڕێ مەنهەجی ئەگۆڕێ مشتێکی ئەگۆڕێ بە چوار چات و بە چوار وتار و چوار دەرس کە گوێی لێگرێ ئەوە لەتمەکانیەتی و زۆر کەسیش بەری کەوتووە لەوانە ئەم فیتنەی دوهەیمە کە ئەو لەتەماتانەش ئەمی گەورەن و می قورسن لەسەر ئەو خەڵکە ئەگەر بێت و عەقڵیان هەبێ ئەبێ خۆیانی لێ بپارێزن ئەمە ئیتر با بڵێین ئەو فیتنەیە کە خەڵکی ئەکا بە دوو بەشەوە، رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی حتی یصیر الناس الی فسطاطین، هەتا خەڵکی ئەبێ بە دوو فسطاط. ئەوان فسطاط بە خێمە ئەوترێ، خێمەیەکی زۆر کە خەڵک تیا کۆ بێتەوە، خێمەیەکی تریش کە خەڵک تیا کۆ بێت، یانی ئەبن بە دوو خێمە، خێمەی سێیەم نامێنێ، ئەبن بە دوو خێمەی دژ بە یەک، وەحدەوی نامێنێ لەو بەینەیان بێت، یەک لایە بێتەوە ئیش. فسطاط ایمان لا نفاق فیه و فسطاط نفاق لا ایمان فیه. گروپی یەکەم بەس ئیمانە نیفاقی تیا نییە. طبعا وحدەویەکانش نە چوارچێوەی منافقەکانەوە، چونکە نەک دوو ڕوو، ئەگەر 200 گروپە بێ 200 ڕوویان هەیە. ئاوایە مەسەلەکە. باشە ئەچنە چوارچێوەی منافقەکان. جا فەرمێ و فسطاط نفاق لا ایمان فیه، فسطاطێکیش کامل منافقین ئیمانداریان تیا نییە. چۆن ئەیان ناسیتەوە؟ لە ئەهلی ئیمانیان، لە مەنهەجی ئەهلی ئیمانیان، لە ئیمامەکانی ئەهلی ئیمانیان، لە کتێبەکانیان، لە شاریحەکانیان، لە گوێگرەکانیان. تەواویتەوە نیفاق ئاوا نایبینی لە سەنگەری کوفر و شیرک و بیدعە وەستا بێت و دژایەتی کە. ئەگەر بیەوێ سەنگەرێ بۆ خۆی بدۆزێتەوە کێ هەڵەبژێرێ؟ ئەهلی تەوحید و سوننەت. سەنگەر لەوان ئەگرێ، واز لەوانی تر حامی ئەهێنێ. بۆ؟ چونکە ئەوانە زۆرینەن، ئەبێ زۆرینە لێو ڕازی بێ بۆی تۆش زۆرینە بخۆی و زۆرینە چەپڵەو بۆ بێ و زۆرینە لایکت بۆ بێ و زۆرینە دەستخۆشی لۆ بێ بۆ بێ و زۆرینە جوێنیش بۆ بەرامبەرەکەت بێ. ترە شتێکی زۆر باش. ئاوا بۆیە بەڵێ فستاتێک کە بەس ئیمانە نیفاقی تیا نییە. بەچی تۆ توانی بەس ئیمان بی؟ لە پێشا باسمان کرد الامر الاول ئەو کەسە ڕزگاریە بێ لەو فیتنانە کە گەڕاوەتەوە بۆچی الامر الاول ئەمری ئەوەل چییە؟ وتمان خير القرون قرني هذا ثم الذين يلونهم ثم الذين يلونهم ئیجماعاتی ئەوان تاو ئێمە لەسەرەوە ڕۆین غەیری ئەوە قبوڵ ناکەین. من وەکو خۆم. لەسەر ئەو مەنهەجە وەلاء و بەڕاء دانێم. باوکم، برام، خوشکم، دایکم، مناڵم، ژنم، کچم، هەر کەسێکم سبەینێ بڵێ ئەو مەنهەجەم نایە نامەوێ. ئیتر نەک داعیەک لە مەوقیعێکا دەرکەوتووە لەگەڵمەوە بانگخوازێ لە جێگایەکا ڕەسمێکی هەیە لەگەڵ منا و نازانم ڤیدیۆیەکی هەیە لەگەڵ منا ئەم بابەتە. تۆ ئێستا گوێ لە من ناگری لەبەرئەوەی بە حسابی تۆ من لەسەرەوەم کەی لاممە تۆش نابێ ئیتر گوێ لە من بگری و نابێ هیچ حسابێکیشم بۆ بکەیت یا ئەوانە بێ ڕزگار نابی دەی سەماحێ بە من بیت و بەویشی بیت و بەویشی بیت و بەوی بیتەوە بە وەحدەویەک سەماح بە هەموویان نا عوزرە بۆ هەموویان هێنایەوە و بیتەوە بە وەحدەویە گومڕاکە و چیتەوە ناو فسادی کێ؟ نیفاق لا ئیمانە فیه. ئەو وەختە بەس دژایەتی ئەهلی سوننە ئەکەی ناتوانانی لەگەڵ ئەوان کۆبیتەوە بەس ئەوان دوژمنتن و ناتوانانی لەگەڵ ئەوان کۆبیتەوە حتا واز لە عەلمانیەکانی ژێنی یعنی عەلمانیەکی کافری موشریک کتێبێک ئەنووسێ دژی دین جوابی کتێبی ئەو نایتەوە قسە لەسەر کتێبی ئەو ناکەی قسە لەسەر کتێبی ئیمامێکی گەورەی ئەهلی سوننەت و جەماعەتەکەی یا لەسەر چەند کتێبێکیان لەسەر چەند ئیمامێکیان. ئاوا بۆیە برایانە بێ ئاگادار بن ئەم بابەتە مەسەلەی فوسطاتە بەو شێوەیە ئەمڕۆ خەڵکێکی زۆر خۆی لە تۆ کاتە ئەهلی سوننەت و جەماعەت خۆی لە تۆ کاتە خاوەنی ئەو مەنهەجە بە کۆمەڵێ قسەی باق و بریق تۆ وەکو موسڵمان نابێ هەڵخەڵەتی بۆ نابێ تێبکەوی باشە ئەبێ تەماشای ئەو شەخسە بکەی کە لە هەموو جانبێکەوە ئەو مەنهەجەی قبوڵ کردبێ و پەیڕەوی کا و لەگەڵیا بێ نەک پێیەکی لای ئەم لابێ پێیەکی لای ئەو لابێ ئەمانیش ڕازیەکەم و ئەوانیش ڕازیەکەم وەڵام مەنهەجێکی تایبەت بە خۆم هەیە باشە بگرە ئەگەر بێت و تەماشای ئەو شەخسە بکەی بێ دەقە بە دەقە ڕۆژ بە ڕۆژ ساڵ بە ساڵ کامڵتر بێ لەسەر ئەو مەنهەجە توندتر بێ دامەزراوتر بێ باشتر بێ. هەر قسەی ئەم ساڵی و بەراورد کرد بە هی ساڵی داهاتووێ بێ لە ساڵی داهاتووە باشتر بووبێ، زاناتر بووبێ، تون و تۆڵتر بووبێ. باشە گومانی زیاتر ڕەوا بێتەوە لە لای حەقیقەت زیاتر فێر بووبێ و زیاتر بۆی ڕوون بووبێتەوە نەک هەر لە یەک قاڵبیشا بێ ئەسڵەن. بۆیە ئاگاداری ئەو بابەتەن. پاشان ئەفەرمێ چی؟ ئەفەرمێ فإذا كان ذلكم فانتظروا الدجال من يومه أو من غده. کە ئەو دوو فوسطاتە جیا بوونەوە ئەوە مەهدی هیچ هاتووە مەهدی هیچ هاتووە بابەتە بڕێنراوەتەوە ئێوەی تر چاوەڕێی دەجال بن چونکە مەهدی بێ ناچێتە ناو فوسطاتێکەوە نیفاقیشی تیا بێ و ئیمانیشی تیا بێ نە ئەچێتە ناو فوسطاتەوە کە بەس ئیمانی تیا و ئەو کەسەش دوای مەهدیەکەوێ کە بەس ئیمانە نەگەوەی کە تێکەڵێ و وەحدەویە و دوای ناکەوێ ئەڵێ ئەوە چیە مەهدی هاتووە ئەڵێ بگەڕێینەوە بۆ سێجیلەکە بۆ حوکم بکەین نابێ ئەی چی بکەین لە ئەشاعیرە چی بکەین لە ماتوریدی چی بکەین لە کولابی چی بکەین لە دیموکراسی خوازەکانی چی بکەین لە وەلی ئەمریکان یعنی ئەمانە هەمووی پێیان بڵێن کافر وەڵا برایمە لەگەڵەوە نابی پێیان ناڵێ ئاوا لە دوای چێتە ناو فستاتی کێ نیفاق لا ایمان فی ئاوا بێ بێگەدار ئیترەوە دەجال دێ بۆ ناویان طبعا دەجالیش هەموو کەسێ دوایەکەوێ مشتێ دوای لەوانەی کە ئەهلی دنیان و و ئەهلی ئەو مەنهەجە حەقە نین بۆیە بە ئینسان ئاگاداری ئەو بابەتە بێ لە فەرموودەیەکی ترا رسول الله صلى الله عليه وسلم ئەفەرمێ لتنقضن عرى الإسلام عروة عروة أولاهن الحكم وآخرهن الصلاة لە ڕیوایەتەکەی ترا لای ترمذی ئەفەرمێ كلما نقضت عروة تشبث الناس بالتي تليها ئنجا فەرمێ أولاهن الحكم وآخرهن الصلاة وە لە ڕیوایەتێکی ترا کە حوذەیفە ئەیگێڕێتەوە فەرمێ حتى لا يدري الناس ما الصلاة وما الصيام ولا الصدقة ئەفەرمێ پەتی ئیسلامەتی حەبلی ئیسلامەتی تاڵ بە تاڵ هەڵەوەشێنرێتەوە هەر کاتێ تاڵێکی هەڵەوەشێنرێتەوە خەڵک دەسەگرێ بە تاڵێکی ترەوە یەکەم تاڵی کە هەڵەوەشێنرێتەوە چییە حوکمە حوکمی ئیسلامە ئەمە ئاماژەیە بۆ چی؟ کە مەهدی دێت لەسەر زەویا حوکمی ئیسلام نەماوە. کە مەهدی دێ لەسەر زەویا حوکمی ئیسلام نەماوە. هەر فەرموودەکەی تریش فەرمووی چی؟ زەوی پڕ بووە لە چی؟ ظلم و جەور. ئەو پڕیەکا لە قیست و عەدل. یانی قیست و عەدلی تیا نەماوە. قیست و عەدلیش حوکمی ئیسلامە. نەماوە چی جێی گرتووەتەوە؟ حوکمی جەبری. ظلم و جەور. مەهدی دێ حوکمی ئیسلام ئەگێڕێتەوە. دێ گەر حوکمی ئیسلام بێ و چی ئەگێڕێتەوە؟ حکم حکمی کوفرامە حکمی تەواغیتە حکمی دیموکراسیە حکمی شوعیەتە حکمی کۆمۆنیست مەهدی دێ ئیسلام ئەگەڕێتەوە حکمی نیفاقە مەهدی دێ ئیسلام ئەگەڕێتەوە کاک جا فەرمێکی یەکەمیان حکمە ئاخرین شتیان نوێژە تا وای لێ خەڵک نازانێت نوێژیش چییە و ڕۆژوش چییە و زەکاتیش چییە ئێستا خۆم ڕۆ زۆر خەڵک دەپرسن نوێژ چییە نازانێت زەکات چییە نازانێت ڕۆژوو چییە نازانێت. 30 ساڵە بە ڕۆژوە بێ، ڕەمەزان دێ هەمان پرسیاری ساڵی پێشووی هەیە، لەبەر هەر لە ئەساسەوە نازانێت ڕۆژوو چیە. 30 ساڵە زەکاتە یا ساڵی داهاتوو دێ هەموو هەمان پرسیاری زەکاتی هەیە. 70 ساڵە نوێژەکە پێ بڵێ بۆ کێیەکەی نازانێ بۆ کێیەکە. بڵێ ئەو زاتەی نوێژی بۆ کەی اللە سبحانە وتعالی کێیە؟ پێم بناسێنە لەسەر وەرەقەیە دە دێڕی لەسەر بنووسە، دە دێڕ لەسەر اللە نازانێ. بەڵام بڵێ لەسەر پارە بینووسە و کەسابەت بینووسە کتێبێک بۆ دانێ. بڵێ لەسەر سەرکردە و یاریزان و ئەکتەر و فلیمساز و گۆرانی بێژ بینووسە کتێبێکە بۆ دانێ. بڵێ لەسەر خۆ بینووسە چەند گەڕاوی و خواردووتە و کردووتە و چی کتێبێکە بۆ دانێ. بەس ئەڵڵا ناناسێ، هەموو شتێک و هەموو کەسێ ناسێ. ئەوە کارەساتەکەی خەڵک ئاوای لێ هاتووە ئەمڕۆ گەشتووەتە ئەو ڕادەیە. جا ئەم فەرموودەیەش ئاماژەی بەوە تیایە کە لەسەر زەویە حوکمی ئیسلام نامێنێ، بگرە ئیستیهانە بە نوێژیش ئەکرێ. فەرمی ئاخر شت کە لەناو خەڵکیا ناهێڵرێ نوێژە، مەلایەتە سەر مینبەر ئەڵێ نوێژیش مەکە تۆ موسڵمانی، تەواو ئەویش مەهێڵە، ئەویش مەهێڵە، ئەویش لابە. ئاو پیاوە قایچیەکە بڵێ لە تاماڵیان ئەیکەم ئیتر مەیکە و تەواو کێشەی چیە موسڵمان ئەچتە بەهەشتیشەوە. لەگەڵ کێشە لەگەڵ خۆشی تمەزە مەلا ئەزانێ ڕۆژێ ڕۆژان خۆی وازە نوێژێنێ ئەڵێ با ئەگەر تیان بۆچی نوێژ ناکەی بڵێم خۆر مسلمانم قەیچێکم ئەو فتوای بۆ ڕۆژەی خۆی ئەڵێ فتوای سپی بۆ ڕۆژی ڕەش ئاوای لێ هاتوو. باشە ئاگاداری ئەو بابەتانە بن، یعنی ئەمانە کە هەمووی ئاوا ناهێڵرێ هەر هەمووی بۆ ئەوەیە کە ئاماژەیە مەهدی نزیکە هاتنی. لە فەرموودەیەکی ترا رسول الله صلی الله علیه و سلم کۆمەڵە شتی تر باسەکە لەوانە عقوق الوالدین یا اقصاء الامهات و طاعة الازواج. خەڵک وای لێیە گوێ بە دایک و باوکی نایە، حسابیان بۆ ناکە، بە قسەیان ناکە، خەمیان ناخوا، نزیکیان نابێتەوە، خزمەتیان ناکە، بگرە خراپە لەگەڵیان، بگرە ڕقی لێیانە. ئەی بە قسەی کێیەکە؟ لە قسەی کێ دەرناچێت؟ ژنەکەی. یان حتا ژنەکەی پێی بڵێ هەفتەی با پێنج جار بڕۆین بۆ ماڵی باوکی خۆم لەگەڵ یا ڕوا، بەڵام ئەم بڵێ ژنەکە با یەک جار چین بۆ ماڵی باوکم. نایە تۆ چی دەوێت؟ باشە ژنەکە داوای لێبوردن نەکەم نەمزانی. بەڕاستیەوە کارەساتە تۆ بە قسەی ژنەکەت کەی بە قسەی دایک و باوکی خۆت نەکەی. کە ئەمڕۆ خەڵکێکی زۆر وایە. تەبعەن بۆ معلوماتیشتان هەر ژنێ وابێ هەوڵ بدا پیاوەکەی ئاو کۆنتڕۆڵ بکا و نەیەڵێ قسە لەگەڵ دایکی و باوکی و خوشک و براکانی بکا، هەر دەقەیە ئەم پیاوە بیری دایک و باوک و خوشک و براکانی بکا یا هەر دەقەیە دایک و باوکی بیری ئەم پیاوە بکەن ئەو لەعنەتەی گرێتەوە، چونکە قەتعی سیلەی ڕەحم لە قورئانا لە سێ ئایەتا لەعنەتی اللە ی لەسەرە. بۆیە ڕاستەوخۆ ئەگەر ڕۆژی 10 جار بیری بکەن 10 لەعنەتی بۆ دێ، ئێوە کەمیش ئەزانن. یەکێکە لە نیشانەکانی قیامەت نەمانی سیلەی ڕەحم، هەمان شێ یەکێکە لە نیشانەکانی قیامەت کە ئەویش رسول الله صلی الله علیه و سلم ئاماژەی پێداوە. و لە فەرموودەیەکی ترە کە ئیمامی عەلی گەڕێتەوە ڕەحمەتی اللە لێ بێ لە مستدرەکی حاکمە هاتووە و ئەفەرمێ صحیحە و لە مسندی ئیمام ئەحمەدیش هاتووە، لە ئەبو داودیش هاتووە. ئیمامی عەلی ڕەزا ڕەحمەتی اللە لێ بێ ئەفەرمێ یەکون ئەفەرمێ تەکون فتنە الصیلم، ڕوایەتێکی تری ئەفەرمێ الصیرم، صیرەمیش هاتووە و صیلەمیش هاتووە. طبعا صیلەمیش و صیرەمیش هەردووکی ئاماژەیە بۆی فیتنەکان کوێرایی چاویش داهێن و کوێرایی دڵیش داهێن، ئەوەنە بەهێزن. ئەفەرمێ یەکون الناس فیها کالبهائم، خەڵکی لەناو فیتنانەیە کە ئاوا کوێراییان دایە، هی دڵیان و هی چاویشیان وەکو ئاژەڵیان لێ وەکو حەیوانات ئەژین، یعنی لە قاڵب و شکڵ و شێوەی ئینسان ئەچنە دەرەوە وەکو حەیوانات ئەژین. حەیوانات چۆن ئەژین؟ حەیوانات سکی تێر بێ، مێینەکەی هەبێ یان نێرینەکەی هەبێ، تری چی ناوێ، کونێکیش هەبێ بچێتە ناوی خۆی بشارێتەوە تیایە و لەوێ بزێ و بەچکە بکا و ئەمانە. خەڵک هەر ئاوا ئەژی. یعنی خەڵک بۆ ورگی و داوێن ئەژی. خەڵک ئاوای لێ بەهۆی ئەو فیتنانەوە. یعنی شتێک نامێنێتەوە ناوی دین بێ، ناوی عیلم بێ، ناوی هیدایەت بێ، ناوی نور بێ. زۆربەی خەڵکی دوای ورگی و داوێنی ئەکەوێ. و ئەگەر تەماشاش بکەن زۆر کەس کە دینەکەی دۆڕێنێ بە چی دۆڕێنێ؟ یا بەهۆی ورگیەوێت یا بەهۆی داوێنێتی. هەر بە یەکێ لەوانە ئەیدۆڕێ. پاشان ئەفەرمێ ئیمامی عەلی ڕەزا ڕەحمەتی اللە ی لێ بێ ئەفەرمێ ويظهر فيها الدجالون، لەو فیتنەیە کێ دەرەکەوێت؟ دەجالەکان دەرەکەوت. طبعا ئەو دەجالانەی کە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ يحدثونكم بما لم تسمعوا أنتم ولا آباؤكم فإياكم وإياهم. و هەر پێش هاتنی مەهدیش رسول الله صلی الله علیه وسلم فەرمی بين يدي الساعة ظهور. دجالین کذابین یدعون النبوە. پێش هاتنی قیامەت دەفەرمێ کۆمەڵە دەجال و درۆزن پەیا بن ئیدیعای چێکن؟ پێغەمبەرایەتی. طبعا هەر لە دوای رسول الله صلی الله علیه وسلم هەتا ئەمڕۆش بەردەوام خەڵک هەیە ئیدیعای پێغەمبەرایەتی ئەکات. طبعا لانێ ڕیوایەتە هاتووە کە 13 کەسن، 26 کەسن، 30 کەسن، 33 کەسن ئاوا هاتووە. بەڵام حەسڕ ناکرێ. چونکە لە ڕیوایەتی ترا بە موتڵەقی هاتووە بە بێ ژمارە. هەرچەندە هەندێک لە زانایانە فەرموون کە ئەو ڕیوایەتانەی ژمارەی دیاری کردووە کە 33 کەس یان هەر هەمووی ئیدیعای پێغەمبەرایەتیەکەن، طبعا لە 33 زیاتر هاتوون ئێستا. ئەفەرموون ئەو 33 کەسە ئەوانەن کە هێزیان هەبێ و خەڵکێکی زۆر دوایان ئەکەوێ و ناویان ئەمێنێتەوە. ئیتر هەتاوەکو بەهائیەکان و بابیەکانیشیان تێخستوون کە لە دەوروبەری ئێران و ناوە پەیابوون، ئێستا شوێنکەوتەی خۆیانیانەوە، هەندێک کەس قادیانیەکانیشی تێخستوون کە ئەوانیش هەر شوێنکەوتەی خۆیانیانەوە هەتا ئێستا و وەکو پێغەمبەری خۆیان تەماشا ئەکەن. تا هەندێکیان بە مەسیحیش ناویان ئەبەن. شوێنکەوتوەکانی قادیانیەکان بە میرزا غوڵام قادیانی ئەڵێن مەسیح بووە، ئەو مەسیح بووە کە لە موباهەلەیەکا مرد لەگەڵ یەکێ لە زانایانی هندستان کردی لەگەڵی و گەڕ بوو مرد و کابرایەکی تلیاک خۆر و ئەوە بوو. یعنی سێرتان لێ نەیە خەڵک چووە بۆ میسڕ دەورە ببینێ لەوێ فێری ئەو دینەیان کردووە ناردوشیانەتەوە و مەلاشە و خەڵکیش لە پشتیوە نوێژی کردووە. بەس دوای خۆی وتی لێی پەشیمان بوومەتەوە و وازم لێ هێناوەمانە بەس ئێستا عەلمانیە. بابەتەکان یان بەو شێوەیە کۆمەڵێک پەیامن ئیدعای پێغەمبەرایەتیەکەن و ئەبەو شێوە طبعا پێش هاتنی مەهدی کاتێک کە دێ مسلمانان نە ئیمامیان هەیە و نە جەماعەتیان هەیە، ئەی نە خەلیفەیەکیان هەیە نە هەمووشیان یەکن، بەڵکو فیرەقن تەفرەقن، اختلافێکی زۆریان تیا، هەمووی فیرقە و گروپ و گروپە. باشە ئەی مسلمانانی بە حەق چین؟ کامانن؟ ئەوانن کە رسول الله صلی الله علیه وسلم فەرمی بە حذیفە فاعتزل تلك الفرق كلها، ئەوەیە کە دوور کەوتووە لەو فرقانە هەمووی. ئەو مسلمانێکی بە حەق گەڕاوەتەوە بۆچی؟ بۆ ئەمر الاول، بۆ سەرەتا. مەهدی کە دێ مسلمانان جەماعەت ئیمامیان نییە، چونکە گەر هەیان بێ مەهدی خروج لەوەکە نییان، حکمێکیشیان بەدەستەوە نییە. ئەو دێ جەماعەت و ئیمام زیندوو ئەکاتەوە، ئەو دێ جەماعەت و ئیمام زیندوو ئەکاتەوە، وەکو لە ئەثەرێکی ئیمامی عەلیە هاتووە، دواتر ئاماژەی پێ دەین ئینشاءاللە. و لەو سەردەمی فیرقەیەشا ئەوانەی کە ئیدعای ئیمامەتەکەن بۆ خەڵکی هەمووی خەڵک بانکەن بۆ لای دەرگاکانی جەهەنەم. هەمووی مەنهەجێکی خۆی هەیە و خەڵک بانکە بۆ لای پەیڕەو و پرۆگرامێکی خۆی هەیە و خەڵک بانکە بۆ لای مزگەوتێکی خۆی هەیە و خەڵک بانکە بۆ لای گروپێکی خۆی هەیە و خەڵک بانکە بۆ لای. باشە و ئەهلی سوننەت و جەماعەت ئەوانەن کە لە هەموو جێگای ڕاوەنرێن و دەرەکرێن و ناشی نەکرێن، لەبەرەوەی هیچ فیرقەیەکیان قبوڵ نییە و ئامادەش نین خۆیان ببنە فیرقە بە هیچ شێوەیە. بۆیە هەر کەسێک کە دی ئیدعای ئەوەی کرد کە مەنهەجی پێشین تەطبیقەکە و گەڕاوەتەوە بۆ ئەمر الاول و خەڵکی بانگ کرد بۆ لای خۆی لە دەورم کۆبنەوە وەرنەوەم بۆ بکەن و بۆم بۆ بکەن ئێمە بێ وا بکەین و ئاو و خۆی کرد بە ئەمیریان و ئەمی دەرکرد و ئەوی هێنایە و ئەوی برد و ئەوە فیرقەیە، ئەو فیرقەیە. چونکە موسڵمان ئەو عەقیدەیە تەبەنیەکە کە ئەمر الاول لەسەری بۆ لەسەر ئەو وەلا و بەڕا دانێ. کێ لە خۆی عالمتر بوتیا بە خۆی لە گەورەتری ئەزانێ، کێ لە خۆی عالمتر نەبوو لە خۆی بە بچووکتری ئەزانێ. بچووکەکە ڕەحمی هەیە بۆ گەورەکە، گەورەکەش گەورەکە ڕەحمی هەیە بۆ بچووکەکە، بچووکەکەش ڕێزی هەیە بۆ گەورەکە. ئەو ئەساسانە کۆیان ئەکاتەوە، نەک ئەساسی پلەبەندی و حیزبایەتی و ئەم گەورەترە و کۆنترە و ئەم خەباتی زیاترە و ئەو شتانە نییە. ئەم دەمێکە ئەو شتانە نییە لە ئیسلامە. باشە ئەبێ ئاگاداری ئەو بابەتە بکەن لەو ئیسلامە حەقەیە ئەو بابەتانە بوونی نییە. عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاس یەکێکی تر لە نیشانەکانی دەرکەوتنی مەهدی باسەکە بۆمان لە ڕاساتەکانی لە ئاماژەکانە فەرمێ يكون في آخر الزمان شياطين يجلسون في المساجد يعلمون الناس أمور دينهم أوثقتهم سليمان في البحر. فەرمێ کۆمەڵێ شەیطان دێنە ناو مزگەوتەکانەوە لە ڕۆژی لە پێش هاتنی قیامەتا لە پێش دەرکەوتنی مەهدیە دەرس بە خەڵک ئەڵێنەوە، تەعلیمیان ئەکەن، کاروباری دینیان فێر ئەکەن، خۆشتی خراپیان فێر ناکەن. فەرمێ ئەم شەیطانانە ئەوانەن کە سولەیمان وەختی خۆی لە ژێر بەحرا بەستونیەتیەوە. لە ڕیوایەتێکی ترا فەرمێ یەقرەئون للناس قورئانا، قورئانێکیان بۆ خوێنەوە تایبەت بە خۆیان، قورئانەکەی ئەڵڵا لابن. جا ئەم ئەثەرە لە غەیری عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاسیشەوە هاتووە، لە عەبدوڵڵای کوڕی مەسعودیشەوە هاتووە. بەڵام عەبدوڵڵای کوڕی مەسعود دەفەرمێ یەمشون فی الاسواق یحدثون الناس بأحادیث، بەناو بازاڕا ڕۆن و. حەدیث ئەگێڕنەوە بۆ خەڵکی. جا لێرە عەبدوڵای کوڕی عەمر باسی چیمان بۆ کە فەرمی ئەمانە ئەو شەیتانانن کە کاتی خۆی سولەیمان بەستونیەتیەوە لە ژێر بەحرە. بۆ بەستونیەتیەوە؟ بۆ ئەوەی خەڵک گومڕا نەکەن زەبورێکی تریان بۆ بخوێننەوە. بەڵام لە ئاخر زەمانە بەرەبن کە بەریشە بن سەردەمی سولەیمان نییە سەردەمی ئیسلامە کەواتە بە چی بکەن؟ بە دیعای ئیسلامەتی کەن. سەردەمی سولەیمانە ئیدیعای زەبوریانە کرد بۆیە بەستنی ئەو بۆی دینی خەڵک تێکنێن بەڵام لە ئاخر زەمانایانەوە بۆ تێکدانی دینی ئیسلام بەرەبن مەفعولی ئەو بەستنەوەی نامێنێ کە سولەیمان بەستونیەتەوە ئیترەوە ویستی کەونی الله جل جلال جا فەرمی لە کوێش دانیشن لە مزگەوتەکان چەند زۆرن لە ناو مزگەوتەکانە دانیشتون تەجەهوم فێری خەڵکەکەن دیموکراسی فێری خەڵکەکان وەلی ئەمری فێری خەڵکەکەن هەمووشی بەناوی چۆ ئیسلامەوە قەبر پەرستیان فێرەگەن پەڕۆ پەرستیان فێرەگەن هەمووشی بەناوی ئیسلامەوە. ئەی کێ ناڵێ ئەوانە لەو ژێر بەحرانەوە نەهاتوونە دەرەوە؟ بۆیە هەندێکیان خەڵکی بەحروشتی وان وابزانم بەگەر بە دوایە بڕۆی سێرەکەی لەوانە دەرەچن. هەشیانە مەلە نازانێ کاتۆ دەرەوە بیری چۆتەوە. ئاگاداری ئەوەش بن. ئیتر مەرج نییە یعنی شەیتانەکە شەیتانێکی جنی بێ. لەواچێ شەیتانێکی ئینسی بێ. خۆ رسول الله صلی الله علیه و سلم باسی کردو قلوبهم قلوب الشیاطین فی جسمانی انس فی جسمانی انس دڵیان دڵی شەیتانە و لەناو جەستەی ئینسانێکە. دڵەکە دڵی ئەو شەیتانی ژێر بەحرە سەیتەرەی بەسەرا کردو بۆ خۆی دەرسی پێڵێتەوە بۆ شێوەی کە خۆی جەستە و دەم و هەیکەل و شکڵ و شێوەیان بەکارێنێ بۆ ڕەواجدان بە ئیشەکەی خۆی. و لە دوای ئەم ئیرهاساتانە ئەم هەموو ئاماژەیە ئیتر نزیکە کە مەهدی دەربکەوێ. طبعا ئەوانەی دوای مەهدیەکەون کێن؟ ئێستا ئیتر ئاماژە و عەلامات و ئەوانەمان هەمووی تەواو کرد. ئەوانەی دوای مەهدیەکەون کێن؟ ئەوانەی دوای مەهدیەکەون و ئەچنە ناو جەیشەکەیەوە لەگەڵ یابن و لەگەڵ فوستاتی موسڵمانانە بن کێن؟ طبعا شوێنی کۆبوونەوەکەیان دیاری کراوە، رسول الله صلی الله علیه و سلم دیاری کردووە. فەرمووی فسطاط المؤمنین یوم الملحمة الكبرى بالغوطة إلى جانب مدينة يقال لها دمشق من خير مدائن الأرض آنذاك. ئەفەرمێ معسکەری موسڵمانان لە ڕۆژی جەنگە گەورەکەیە. ئیتر جەنگی جیهانی سێیەمی پێڵی، چوارەمی پێڵی، هەرچی پێڵی. لە ڕۆژی جەنگە گەورەکەیە. فەرمێ لە جێگایەکە پێوترێ غوتە، پێوترێ غوتە. طبعا هەر جێگایەک تەختایی بێ و دەغڵودانی زۆر بێ و مەرەزە و ئەو بابەتانەی لێ بکرێ و ئاو بچێتە سەری پێوترێ غوتە. جا غوتەی دیمەشق هەیە ئێستا. پێوترێ غوتەوە نزیکە لە شاریشەوە وەکو قەضا وایە لێی ئاوا قەضایەکی ئاوا زیراعی ئەو پێوترێ غوتە. ئینجا فەرمێ لە تەنیشت شارێکەوە پێوترێ دیمەشق و لەو کاتەیا دیمەشق باشترین شارە. ئیتر باشترین شارە لە ڕووی ئەوەی کە ئەهلی ئیمانی زۆر لێ باشترین شارە لە ڕووی ئەوەی لە هەموو شارەکانی تر ئاوەدانە. ئەو ئەڵڵا جل جلاله خۆی ئەزانێ. ئاماژەی بۆ دوو کتێب. طبعا ئەگەر کاوریش بێ لەوانەیە باشترین شار بێ لەو ڕۆی کە باشترینی خەڵکەکان لێی کۆبنەوە. ئێستا حالیان غەزا کاول بووە بەس باشترین شارە لە برێ باشترینی خەڵکەکان لێ کۆبوونەتەوە. مرابطەکان نەمووی خیر و ڕیباتیکم عەسقەلانەوان رسول الله صلی الله علیه و سلم. طب ئیتر با کاولیش بێ. بۆیە بەرازە سووری ئەمریکا کاتێک کە ها وتیە بێ چۆڵی کەن و بڕۆن بۆ ئوردن و میسڕ بژین لەوێ، ئەوان بە کۆمەڵ هەموویان هاتنەوە وتیان چۆڵی ناکەین. ئەبێ وەعدەی رسول الله صلی الله علیه و سلم فەرموودەی هەر وا بێ. ئەبێ ئەوان هەر لەوێ بن. چۆڵی ناکەن هەتا سەری ئیسرائیل لەوێشەوە ئەخورێ. وەکو چەند جارێکیش باسمان کردووە دەوڵەتی جوولەکە سەری لێوە ئەخورێ و لێوە تیاچێ. ئەمە جێگەکەیان کە دیاری کراوە. ئەی عەلاماتەکانیان چۆنە؟ یەکەم عەلامەت وەکو باسمان کرد ئەهلی تەوحید و ئیخلاصن. کە رسول الله صلی الله علیه و سلم فەرمی فیتنەکان دێن، فەرمی کێ ڕزگاری بێ لێی؟ ئەهلی تەوحید و ئیخلاص. بۆیە ئەو کەسەی ئەهلی تەوحید نییە بەو شێوەی کە باسمان کرد تەوحید فێر بووە بە جوانی، جاهیل نییە پێی، عالیمە پێی، ئەزانێ نەفی و ئیثباتەکەی چییە، ڕوکنەکانی، ئەزانێ شروطەکانی چییە و ئەزانێ نەواقیضەکانی چییە، ئنجا کاری پێکا. باشە ئنجا ئەیپارێزێ لە نەواقیضەکانی، ئنجا وەلاء و بەڕائیشی لەسەر دانێ. ئە بەو شێوەیە و هەموو کارێکیشی خالیصەن بۆ اللە بۆ حیزب و گروپ و جەماعەت و شەخس و دەسەڵات و هێز و پارە و دنیا و ئەو بابەتانە نیە. ئەمە یەکەم مواسەفاتیان. دووەمیان. ئەهلی عەمەلی ساڵحن، ئەهلی عەمەلی ساڵحن یەعنی کەسانێکن ئیش ئەکەن ئەجوڵێن کردارەکەن، کەسانێک نین هەر دەم بن، هەر comment بن، هەر پۆست بن، هەر قسە بن، نا کارەکەن بە جدی کارەکەن بۆ هەڵسانەوەی ئومەت، بۆ سەرخستنی ئومەت، کارەکەن بۆ دروستکردنی هێزێکی تەواوی موسڵمانانی پاڵفتەبوو بۆ اللە جل جلالە. کەسانێک نین بڵێن با خوا دینی خۆی سەرخا وەکو جوولەکە. بادروا بالاعمال فتنا، رسول الله صلی الله علیه و فەرمی ئەوانەی تووشی فیتنەکان نابن ها کێن؟ ئەوانەن کە کردارەکەن و پێش بە فیتنەکان ئەگرن بە خۆیان و ئەهلی ئەعمالن. سێمیان ئەهلی زمانگرتنن لە فیتنەیە، ئەهلی دەستگرتنەوەن لە فیتنەیە، نە بە زمان نە بە کردار ناچنە ناوی. چۆن رسول الله صلی الله علیه و فەرمێ تكون فتن فإذا وقع فكونوا أحلاس بيوتكم. فەرمێ فیتنە بەرپا ئەبێ، ئەگەر بەرپا بوو ئێوە ببنە ڕاخەری ماڵەکەتان، یعنی مێنە دەرەوە، چۆن ئەو ڕاخەرە نایەتە دەرەوە، بەشدار بن تیایا. بۆیە فەرمێ القاعد خير فيها من القائم والقائم خير من الماشي والماشي خير من الساعي من استشرف لها استشرفته. حەتتا دوورکەویتەوە لێی باشترە بۆت. کە ئەڵێین دوورکەویتەوە لە فیتنە مەبەستمان چییە؟ مەبەستمانەوە نییە دوو کەس یەکیان حەقە یەکیان بەتاڵە، ئەم حەق سەرەخا و بەتاڵە کاتەوە بڵێ من لە هەردووکیان دوورەکەومەوە. نا، لە بەتاڵەکە دوورکەوەرەوە، لە بەتاڵەکە دوورکەوە، لەگەڵ حەقەکە بە. باشە لێ تێک نەچێ. کاتێک فیتنەیە کە نە حەق دیار بێ نە بەتاڵ، کە حەق دەرکەوت بەتاڵ دەرکەوت تۆ بێ لەگەڵ حەقەکە بی، ئەو فیتنە نییە، ئەو ڕوون بۆتەوە. ئیلا لەگەڵ حەقەکە بێ. بۆیە یەکێکی تر لە مواسەفاتەکانیان ئەوەیە کە دەم و دەستیان ئەگرنەوە لە فیتنەیە، تیا بەشدار نابن. بۆیە لە فەرموودەکی ترا فەرمووی من صمت نجا امسك عليك لسانك وليسعك بيتك وابكي على خطيئتك. ئەبێ ئەوە بکەی، زمانە بگری، باشە لە ماڵەکەت بمێنیتەوە و لەسەر تاوانەکانە بگریت و خەمی بۆ بخۆی. چونکە گەر خەم بۆ تاوانەکانی نەخۆی ئەڕۆی لەگەڵیا تاوان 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 تا باتە ناو جەهەنەمەوە. یەکێکی تر لە عەلامەتەکانیان عەلامەتی چوارەم بریتیە لەوەی ئەهلی دوعان، هەر پشت بە خۆیان نابەستن، بەردەوام کاروباری گێڕنەوە بۆ لای اللە جل جلاله لێ پاڕێنەوە کە بیان پارێزێ لە فیتان. رسول اللە صلی اللە علیه وسلم یەکێ لە دوعاکانی چی بوو؟ اللهم اجنبنی الفتن ما ظهر منها وما بطن. ئەی پەروەردگارم من پارێزە لە فیتنە و فیتنانەی کە دیارن وەشی نادیارن. وێ ئەمە دوعات بێ. حذیفە فەرمی چی؟ لا ينجو منها إلا من يدعو كدعاء الغريق. فیتنەکان کە دێن ئەو کەسە ڕزگاریە بێ لێی کە دوعا ئەکا وەکو دوعای کەسێک کە ها کەس نییە ڕزگاری کا و لە ناو گێژەڵوکەیەکایە و خەریکە نوقمە بێ، ئیتر ئومێدی بە کەس نییە، ئەبێ چ ئومێدێکی بە اللە هەبێ، بە چ دڵێک دوعا بکا؟ ئێ اللە جل جلاله یجیب المضطر، ئەوە ئەو پەڕی مضطرە اللە جل جلاله جوابی ئەداتەوە. بۆیە بەڕاستی دوعا زۆر گەورەیە، خودی رسول اللە صلی اللە علیه وسلم هەڵەسا لە شەونوێژدا چ دوعایەکی کرد؟ اللهم رب جبريل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. هەر هەڵسایە بۆ شەونوێژ ئەم دوعایە کرد، هیدایەتم بە لەناو هەموو فیتنە و ئیختلافە لەناو خەڵکە بۆ ڕێگا ڕاستەکەت. ئەمە کێ؟ رسول الله صلی الله علیه وسلم. تۆ چۆن ئەبێ لە دوعا غافڵ بی؟ دوعا زۆر زۆر گەورەیە. ادعوني استجب لكم، ئەمر و وەعدیش، تۆ بپاڕێرەوە لێم من وەڵام تێمەوە. ئینجا تەهدیدیش، ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جهنم داخرین، ئەوانەی کە ناپاڕێنەوە لێم خۆیان بە گەورە ئەزانن لە ئازمنا، خۆیان وا پیشانیان بێنیازن لە اللە، تەواو خۆیان حەقن و مشتێکیان دۆزیوەتەوە ڕاستن، فەرمیان خەمە جەهەنەمەوە، لەوانەیە تووشی فیتنەیەک بکا بتخاتە جەهەنەمەوە. بۆیە دوعا زۆر گرنگە. ئەمە خاڵی چوارەم. خاڵی پێنجەم ئەوانەن کە رجعوا الی امر الاول، ئەوانەن کە دەستیان گرتووە مەنهەجی سەحابە لە پەیڕەوکردنی و تەوحید و سوننەتە لەگەڵ تابعین لەگەڵ تابعی تابعین، سێ جیلە بەڕێزەکە، وەکو چۆن رسول الله صلی الله علیه و سلم فەرمی تكون فتنة ثم تشتد ثم تشتد. ئەوە بۆ خەڵک کەوتیان چی بکەین چۆن ڕزگارمانە بێ؟ فەرمی ترجعون الى امركم الاول، ئەبێ بگەڕێنەوە بۆ دینی ئەوەی سەرەتا، ئەوەی سەرەتا لەسەری بوون. بۆ ئیمامی مالیکیش فەرمی چی؟ لن يصلح آخر هذه الأمة إلا بما صلح أولها. ئاخیری ئەم ئوممەتە ڕاست نابێتەوە، چاک نابێتەوە، ڕاوەستاو نابێ ئیللا بەوە نەبێ کە سەرەتای ئوممەت لەسەری بووە، ئەبێ بگەڕێیتەوە بۆوە. جا گەر یەک کەس بی بگەڕێیتەوە بۆوە، تۆ لەسەر حەقی و ڕزگارت بووە لە فیتنە، وەکو چۆن ئیبن مەسعود فەرمووی، الجماعة ما وافق الحق وإن كنت وحدك وإذا فسد جماعتك یا جماعة أهل زمانك فعليك بالأمر الأول. ئاواش هاتووە. ئەگەر جەماعەتی سەردەمی خۆ هەر هەمووی فاسد بوو لایدا لە مەنهەجی سەحابە و تابعی و تابعی تابعیەکان، تۆ بگەڕێرەوە بۆ ئەوان بۆ لای جەماعەتی یەکەم. ئەوە تۆ هەر جەماعەتی ئەگەر بە تەنیاش بی. خاڵی شەشەم، ئەو کەسانەن کە تەلەبی عیلمەکەن، ئەوانەی بە دوای عیلمی شەرعیەوەن، ئەوانە ڕزگاریان ئەبێ و ئەوانە کەونە شوێن مەهدی. وەکو باسمان کرد لە سەرەتاشا، ئەسڵەن ئەوانەی کە با بڵێین دەجالە ناسنەوە، بەهۆی چیەوەی ناسنەوە؟ بەهۆی هەبوونی عیلمی شەرعیەوە. وەکو چۆن رسول اللە صلی اللە علیه وسلم کە باسی فیتنەکانەکە ئەفەرمێ بادروا بالاعمال فتنا كقطع الليل المظلم يمسي الرجل مؤمنا ويصبح كافرا يبيع دينه بعرض من الدنيا قليل إلا من أنجاه الله يا أحياه الله بالعلم. ئێوە پێش بگرن بە فیتنەکان، کردار بکەن. ئەوە خاڵێکیمان باس کرد. ئەو فیتنانە خەڵک بە شەوا موسڵمانە، بە ڕۆژ کافرە بێ، دینەکەی فرۆشێ بە بەشێ لە دنیا. کەواتەوان دین فرۆشەکان و دوای دەجالەکەون، دوای مەهدی ناکەون. ئەی کێ ڕزگاریە بێ؟ من احیاه اللە بالعلم، ئەوەی دەستی گرتووە بە عیلمی شەرعیەوە فێری بووە، چونکە هەنگاو بە هەنگاو ئاگادارە مەهدی چۆن دێ و کەی دێ و وە کامەیە و وە چۆن دوای بکەوێ. بۆ عیلمی شەرعی خوێندووە ئاگادارەوە، بە تایبەت عیلمی فیتەن و مەلاحیم و ئەمانەی کە ئەمڕۆ ئەڕوو ئەدا. خاڵی حەوتەم کە باس کراوە، المعتزلون الفرق كلها، ئەوانەی بەرین لە هەموو فیرقەیەک دوای مەهدیەکەون. ئەوانەی لەگەڵ فیرقەیەکان ئەوە دوای مەهدی ناکەون، دوای دەجالەکەون، چونکە فیرقەکەیان ئەبینن پشگیری دەجالەکە، دوای دەجالەکەون. تاو کە ئەمریکا هاوپەیمانێکی دروست کرد، یان چوونە ناوی، دوای فرقە دوای دەجال کەوتن، هەر بەدیان چای خۆتەوە. ئیسلامی بوو بەحسا بوو، نازانم چی هاوپەیمانێکانی پەسەند کرد چوە ناوی. ئێ بەحساب لەسەر مەنهەجی سەلەف بوو، هاوپەیمانەکانی سەر قبوڵ کرد و چیە ناوی. ئێ تەواو گاگەی خۆ دەزگای ڕەندیش خۆی دیاری کردووە، ئەڵێ بەس ئوسوڵیەکان خەتەرن بۆ ئێمە. ئوسوڵیەکان ئەوانەن کە عەلەیکم بالامر الاول، ئەگەڕێنەوە بۆ مەنهەجی سێ جیلەکە، چونکە غەربی غەرب و کوفری عالەمیش بۆ خۆیان ئەزانن کە سەریان کێی خوا، ئەوانەی کە ئوسوڵین لەسەر مەنهەجی سێ جیلەکەن. ئەزان لەسەر دەستی ئەوانە تیاچن، چونکە باو باپیرانیان دەوڵەتەکانیان هی فارس و ڕۆم لەسەر دەستی ئەوانە تیاچوو. وازان گەڕانەوە بۆ خەتەرە، بۆیە سەیرەکەی هەموو گروپانی تر تەشجیع ئەکەن و بەهێزیان ئەکەن لە بەرامبەر ئەهلی سوننەت و جەماعەتا، بەڵام ناخۆ، چونکە بەڕاستی حەق هەر سەرەکەوێ، بەتاڵیش هەر لە ژێرەوە بێ. ان الباطل كان زهوقا، هەر تواوەیە لە ناو چووی ترۆ، خۆ بەدەست خۆی نییە. بۆیە بەڕاستی گەڕانەوە بۆ با بڵێین مەنهەجی حەق و دوورکەوتنەوە لە هەموو گروپەکان، وەکو چۆن ڕسول الله صلی الله علیه و سلم بە حذیفەی فەرموو فاعتزل تلك الفرق كلها، دوورکەوەرەوە لە هەموو ئەو گروپانە، چونکە ئەگەر لەگەڵ گروپێکیان بی، ئەو گروپە دوای دەجار کەوتۆ ژەڕۆی لەگەڵی و خۆشتان دیوتانە. ئەوانەی کە لەگەڵ گروپێکان، بۆ نمونە گروپێک هاوتی دەنگدان کوفرە، لەگەڵ یاوی کوفرە، وتی بیدعێ، وتی بیدعێ، وتی ضروریات، وتی ضروریات، دوای گروپ کەی وایە لە هەموو قەولەکانە لەگەڵ یاڕۆی، لە بەیکیان ناڵێ وانیە. ئێستا باشە دوێنێ کوفر بۆ ئەمڕۆ بە بیدعە، باشە پێی ناڵێ بۆ کردە بە بیدعە؟ نا، ئەو تابع حەقی نییە، ئیمەعەیە، ما بڕۆ بە دوای ئەو تەواو. ئێ باشە لە بیدعەوە کردی بە ضروریات، ئێ دوای کردی بە سوننەت، ماوەی کێگا فەڕ، ماوەی کا بۆی تەرکی بکەی کافری. وەکو چۆن کابرا هاوارێ کرێ وێنەی کا مریشکە، دوای دەرکە و خۆی دوو زەردێ ناکە. بۆیە بێ ئاگاداری ئەو بابەتانە بن، لەگەڵ گروپا بڕۆی هەموو کوفر و شیرکەکانیشی هەڵەلوشی و قبوڵیشی ئەکەیت و ئەو وەختە تۆ ناتوانی متەبعی مەهدی بی، ئەبێ مجەڕەد بی لە هەموو گروپێ، ئەنجا مەهدی هاوە توانی دوای کەوی، کە لەگەڵ گروپێکا بووی دوای ناکەوی. گروپەکان دەجال هەمووی کۆیان ئەکاتەوە لە دەوری خۆی، ئەهلی فیرقە گومڕاکان هەمووی دەجال کۆیان ئەکاتەوە لە دەوری خۆی، حەتا خەواریجیش. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی کلما طلع منهم قرن قطعه اللە، ابن عمر فەرمووی تا 20 جار وای وتەوە لەسەری بیستەمە فەرمووی یخرج الدجال فی اعراضهم، دەجال لەناو ئەسڵان هەر خەواریجا دەرەچێ، گروپەکانی خەواریج هەمووی کۆبنەوە لە چواردەوری، ئەوانیش هەموویان کۆبنەوە لە چواردەوری پشتیوانی ئەکەن و سەری ئەخەن. خاڵی هەشتەم لە مواسەفاتەکانی شوێنکەوتوەکانی مەهدی ئەوانەن کە لە ئەکنافی بەیت المەقدسن، طائفەی مەنسوورە، کە رسول الله صلی الله علیه و سلم فەرمی لا تزال طائفة من أمتي ظاهرين على الحق لا يضرهم من خذلهم ولا من خالفهم. لێ پرسن أين هم يا رسول الله؟ فەرمێ هم بالبيت المقدس وأكناف بيت المقدس، یان بەسی شام بەگشتی و چوار دەوری بەیت المەقدسە، بە زۆری لەوێ بن وەکو مەکان و وەکو شوێن. کەیش لەوێ بن؟ کاتێک کە مەهدی دێ لەگەڵیا بن، نەک دانیشتووە ئیتر سورە زانی عیلمی شەرعیشی پێوە هەمووی خوێندووە و دیراسەی کردووە، زانیوە مەهدیە هاتووە لای بەیت المەقدس، ئەڵێ بەخوا جارێ ناڕۆم با بزانم سەرەکەوێ یان نا، ئەگەر سەرکەوت ئەچم بۆ کورسی و کولێرەکە. گەر سەریش نەکەو وەکو منافقین لێرە ئەڵێم بەخوا باش بوو قد انعم اللە علی اذ لم اکن معهم شهیدا ئەوە نیعمەتی اللە بوو من دەرنەچووم لەگەڵیانا بکوژرێم تیاچم باشم کرد لێرە دانیشتم. ئه ولئن اصابكم فضل من ربكم كان لم تكن بينهم مودة بينهم مودة ئەگەر بێت و فەضلێکیشیان توش بێ و سەرکەوتنێکیان توش بێ هەر وەکو بڵێ لەو پێش نەودی لێلا یا لەیتەنی كنت معهم فافوز فوزا عظیما خۆزگە لەگەڵیانە بوو منیش دەستکەوتێکم دەستەکەوت. ئەوە حاڵی منافقینە. بۆیە ئەمانە ئەوانن کە لە بەیت المەقدیس کۆبنەوە و لە چواردەوری بەیت المەقدیس کۆبنەوە. بە گشتی ئەوانن کە هیجرەتەکەن بۆ شام. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ ئەلا إن الإيمان بالشام حين تقع الفتن. ئیمان لە شامە کاتێک کە فیتنەکان بەرپا ئەبن. سفاتێکی تریان نۆیەمە یا دەیەمە؟ نۆیەم. ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ لە ئەثەرێکا کە ئیمامی قەتعی گێڕاوێتیەوە سەرەقەستی گێڕاوێتیەوە و لە زەوائیدی موسنەدیشا قوضەیعی هێناویەتی ئەو ئەثەرە کۆمەڵێ مواسەفات باسەکا لە ئەتباعەکانی مەهدیە. پێشەوە فەرمێ یخرج رجل في آخر الزمان. فەرمێ پیاوێک لە ئاخر زەمانا دەرەچێ. پیاوێک لە ئاخر زەمانا دەرەچێ. طبعا کە ئەڵێین ئاخر زەمان مەبەست پێی چییە؟ حوکمی جەبری، فیتنەی دوهەیمە، تەواو ئەو دوانە. ئەو لە خەیاڵتان نابێ. ئێمە ئێستا لە ناوە ئەژین، حوکمی جەبری و فیتنەی دوهەیمانیش. ئەمە ئاخر زەمان. ئەلەویا ئەژین. ئەفەرمێ يسمى أمير العصب وأمير الغضب. ئەفەرمێ خەڵک بە دوو ناو بانگی ئەکەن. یەکێکیان أمير العصب. عصب جەمعی عەسابەیە. باشە گەورە و سەرکردەی هەموو گروپەکان و بەش بەشەکان. ئێستا گروپێک لە عێراق، گروپێک لە شامە، گروپێک لە یەمەنە، گروپێک لە میسرە، گروپێک ئەم کە دێ هەمووی لە دەوری کۆ بێتەوە بە ئەمیری هەموویان. هەموو ئاڵاکان یەکەگرن، هەموویان سەرکردایەتی تەسلیمیەوەکەن، هەموویان بە ئەمیری خۆیان قبوڵیەکەن. بۆی پێترێ أمير العصب. ئەو مواصفاتێکی کە باسێک و پێشی ئەوترێ أمير الغضب. ئەو ئەمیرەی کە تووڕە بووە. جا فەرموون بۆچی تووڕە بووە؟ بۆ دین. تووڕەبوون لەسەر دین ئینسانەکاتە ئیمام و تووڕەبوون لەسەر دین خوازراوە. فلما رجع موسى غضبان أسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربكم ألقى الألواح وأخذ برأس أخيه يجره إليه. موسا کە هاتەوە قەومەکەی لە شیرکا بینی زۆر توڕە بوو و کاری پێغەمبەران توڕە بی لەسەر دین. عائشە خاتون باسی رسول الله کا صلی الله علیه وسلم فەرمێ لەسەر هیچ شتێکی دنیا و لەسەر نەفسی خۆی توڕە نابوو، ئینتقامی ناکرد، بەڵام لەسەر دین توڕە بوو، قبوڵی ناکرد. بۆیە توڕەبوون لەسەر دین ئەتکاتە ئیمام، ئەتکاتە کەسێکی بەڕێز، ئەتکاتە کەسێکی گەورە، بەڵام توڕەبوون لەسەر دنیا ڕسوا دەکات، بچکۆلەت ئەکاتەوە، زەلیل ئەکات، بێ قیمەت ئەکات لەسەر لەلای خەڵک. ئەمڕۆ مورجیئەی خەبیث وایان لە توڕەبوون لەسەر دین کردووە ناشرینی بێ، توندڕەوی بێ و تیرۆر بێ و نازانم ئەو بابەتانە بێ. بەس نا، ئەمە هەر ناوی أمير الغضب ە. لەبەرئەوەی توڕە بێ لەسەر دین، بێدینی قبوڵ ناکا، لە بێدینی ڕائەپەڕێ، لە کوفر و شیرک ڕائەپەڕێ. پاشان ئەفەرمێ يؤيده الله. ئەفەرمێ الله جل جلاله پشتیوانیەکە. له أصحاب محصورون. ئەفەرمێ کۆمەڵێک کەس دوایەکەون و لەگەڵ یابن کەچین محصور بوون، پێشووتر نییە حەسر کراون، تر حەسر کراون لە ڕووی جەستەیانەوە سجن کراون. لەوانەیە ئەهلی سجنەکان زۆربەی دوای بکەون ئەو هەموو عولەمایە کە لە سجنن، یاخود حەسر کراون لە ڕووی دەعوەوە نەیانهێشتووە هیچ نەشاتێکی دەعەوییان هەبێ، یاخود حەسر کراون لە ڕووی مەنتیقەوە لەو مەنتیقەیە بۆ نییە بڕۆی دەربچی ئەگیرێ. ئەمان شوێنی مەهدیەکەون و ئەمانە ئەتباعەکانی ئەون. پاشان ئەفەرمێ نزاع من القبائل. فەرمێ کەسانێکن کە لە ناو هۆز و خانەوادە و عائیلە و با بڵێین قەبیلە و عەشیرەتی خۆشیانە خوازراو نین، ئەوانیش ڕقیان لێیانە. بۆ؟ لەبەرئەوەی قسەکانیان پێچەوانەی هەمووی ئەوەسێتەوە. جاری وایە تۆ قسەیەک ئەکەی ئایەتە، هەموو ئەهلی ماڵەکەو دژی ئەو ئایەتە ئەوەستێتەوە، هەموو ئەهلی گەڕەکەو دژی ئەوەستێتەوە، هەموو ئەهلی مزگەوتەکەت دژی ئەوەستێتەوە، هەموو عەشیرەتەکەت دژی ئەوەستێتەوە، هەر ئەڵێ من بەریم لێی، خۆی بەری ئەکا لێت، بەس لەبەرئەوەی ئایەتێکە وتووە. ئەوە مواسەفاتێکی تریان. پاشان ئەفەرمێ. مبعدون دوورخراوەن، خەڵکی هەمووی لە خۆیانی دوورخستۆتەوە. هەمووی ڵێ ڕەفاقەتی مەکە، گوێ لێ مەگرە، دوور کەوەرەوە لێ. طبعا ئەوەی گوێ لە من ئەگرێ ئەگەر جارێ پێی نەوترابێ و دوو و دە و 20 و 100 پێی نەوترابێ، 1000 پێی وتراوە گوێ لە مامۆستا هەڵۆ مەگرە. من ناڵێم من لەوانەم، بەڵام لێرە ئەمەوێ باسی ئەو بابەتە بکەم. یعنی بۆ بەو خەڵکە ناوترێ گوێ لە سەرکردە عەلمانیەکان مەگرە، گوێ لە گۆرانی مەگرە؟ بۆ بەو خەڵکە ناوترێ گوێ لە کافر و موشریکەکان مەگرە، قەبر پەرست و جەهمیەکان مەگرە؟ بەس بۆ بێ گوێ لە مامۆستا هەڵۆ نەگرە؟ بۆ بەس من؟ یعنی لە کاتێکا من بە کەسم نەوتووە گوێ لە فڵانە کەس و فڵانە کەس مەگرە، بە هیچ کەسم نەوتووە، هەر ئەوانەشی نزیکن لێمەوە نەموتووە گوێ مەگرن لە فڵانە کەس و فڵانە کەس و فڵانە کەس. ئەگەر گوێی گرتبێ، قسەیەکی کردبێ غەڵەت بووبێ، وتمە قسەی غەڵەت. بەڵام سبحان الله خەڵک هەیە یەت لەگەڵم دانیشێ، لەگەڵیشم تەسویرەکە، لەگەڵیشم ڕسمەگرێ، دوایی کە ئەڕواتەوە یەکێ بینێ ئەڵێ گوێی لێ مەگرە، خۆ من چاکێ ناسم، ها لەگەڵیشم کەس وەکو من نایناس. ئەو ڕووپاماییەی کە یەتە بەردەم مەیکا، ئەو ڕسمەی پێکا و تەسویری پێکای قۆزێتەوە بۆ پێم گەشتێتەوە. زەلام هەیە ئیمامە، خەتیبە، ئەو ڕۆژەی چووم و خەڵکی داناوە تەسویر کا و باوەشی پیا کردووم و ئەوانە، بۆ شەوەکەی voice ی بۆ خەڵک ناردوو دیدی گوێ لێ مەگرە و شتی بڵاو مەکەرەوە، ئەمە کەسێکی باش نیە. ئێ باشە ئەمەی ڕۆژێ لە چی و ئەمەی شەوێ لە چی؟ مكر الليل والنهار ها تأمروننا أن نكفر بالله ونجعل له أندادا، وەکو قوڕەیش و وەکو کافرەکان. زۆر عەجایبە. جا فەرمووی مبعدن، ئەمانە دوورە خرێنەوە لە ناو خەڵکی ئامانی کە شوێن مادیەکەون. طبعا بۆ دوورە خرێنەوە سەر عەقیدەکەیان، عەقیدەکەیان غەریبە، خەڵک لەسەر ئەو عەقیدەیە نیە، دووریان ئەخات. پاشان ئەفەرمێ المعصيون عن أبواب المعصومون من أبواب السلاطين ومجالس الملوك. مواصفاتێکی تریان چییە؟ ئەوانەن کە پارێزراون یا دوورن لە دەرگای سوڵتانەکان و لە مەجلیسی مەلیکەکان. یعنی حەزیان بە کاربەدەستەکانی ئەو سەردەمە نییە، چونکە هیچی کار بە قورئان ناکە. من بچم بۆ لای چی بکەم؟ ڕازی بم بە حوکمی، ڕەواج بە درۆکانی بم، وەکو چۆن لە فەرموودەکەی رسول اللە صلی اللە علیە وسلم کە بە کەعبی کوڕی عوجرە فەرمی، هەر کەسێ بچێتە لایان و درۆکانیان ڕەواج پێ با و پشتیوانیان بکا و یارمەتیان بدا لە زوڵمەکانیان، فەرمی من لەو نیم، ئەویش لە من نییە. و هەر کەسێ دوور بێ لێیان، فەرمی ئەوە لە منە و منیش لەوم و یەتە سەر حەوزەکەم، بەس ئەوی کە نایەتە سەر حەوزەکەش. بەڵێ دوورن لە ئەبوابی سەڵاتین، بە هیچ شێوەیە ناچنە ناویان و تێکەڵاویان ناکەن، ئەگەر بێت و بە زەختێ بە زۆرێ مەگەر ببرێن، وەکو چۆن زۆر ئیمام هەبووە براوە، یاخود مەسڵەحەتێک لە کاتێکی تایبەتا وەکو چۆن ئیسحاقی کوڕی ڕاهویە ئەگەر شتێکی پێ بکرایە چویە دەرگایان و پێ ئەکردن و زۆرێکی تر لە ئیمامەکانی تریشمان. پاشان ئەفەرمێ محرومون، سفاتێکی تریان باسەکە کە مەحرومن لە هەموو شتێ. ڕوەکەنە هەر ئیشێ هەر کارێ بۆیان ناکەن، لە هەموو شوێنێکا عەرقەلە ئەخەنە ئیشیان. چەندین کەس هەبووە تەنانەت لە مارکێتێکا لە بەری ڕیشی پێوە بە جوابی نەدراوەتەوە، لە نانەواکە جوابی نەدراوەتەوە، یعنی سێرەکەی لە دایرەیەکە جوابی نادرێتەوە. هەر جارێک خواخوات بێ تۆمەتێکە بۆ دروست نەکەن لە دایرەکە بفڕێن. ئەگەر ئەو عەقیدەی هەڵگرتبێ ئەسڵەن نایەڵن مزگەوتێکی وەرگرێ، ئەگەر باشترین ئیمامیش بێ، گەر باشترین خەتیبیش بێ، هەرچی دەجالە کۆبێتەوە دژایەتیەکە لە دەجال و لە کەذابون لە ئیمەی ضلال لە منافق علیم اللسان و رویبضە و رؤوسا جهالا دژایەتیەکە و دووریەخەنەوە. بەڵێ مەحرومیانەکەن لە هەموو شتێ. المنبوذون المحقرون و فەرمێ منبوذن لە ناو خەڵکیە، یەعنی خەڵک وەکو شتێکی ناشرین و بێزراو و ئەوە سەیریانەکە. ئەم هیدایەتی پێی با بۆی ئەو بە بچووکی ئەزانێ، بە کەمی ئەزانێ، تحقیر یەکە کە رسول الله صلی الله علیه و سلم فەرمێ بحسب امرئ من الشر ان يحقر اخاه المسلم، هیچ نەبێ مسلمانە. تۆ گەر حەقیر بێ لە لات و بێ نرخ و بچووک بێ لە لات، ئیترەوە بەسە بۆی کە تۆ بە خراپترین کەس دابنرێی. بۆیە گەر لەسەر دینەکەت ئاوا تەماشات کەن بە کەم و بچووک و ئەوانە، تۆ بزانە لای اللە گەورەی. وە بزانە تۆ یەکێکی لە سەربازەکانی مەهدی ڕۆژێ لە ڕۆژان ئەو دینە لەسەر دەستی تۆیا سەرەکەوێتەوە. گوێ بەو بابەتانە مەیە. پاشان ئەفەرمێ المقصیون. المقصیونیش ئەویش مەبەستی ئەوەیە کە لە دنیایا لە ناو خەڵکیا با بڵێین جێیان نابێتەوە، لە هەموو جێگایەک وە دەرەنێن و ڕاوەنرێن. پاشان ئەفەرمێ هؤلاء یأتون من كل اوب، ئەمانە. لە هەموو جێگاکانی سەر زەویەوە دێن. ئەو یەعنی هەموو جێگاکانی سەر زەوی. یەعنی موسڵمانی حەقیقی جێگایەکی سەر زەوی نییە ئاوا ناڕەحەت نەکرابێت تیایا. بۆیە کە مەهدی دێ هەمووی ئەزانێ ئەمە موخەلیسە و ڕزگارکەرە، هەمووی بەرەو لایەوە چێ. ئەڵێ هەموویان دێن بۆ لای ئەو خەلیفەیە، ئەو ئەمیرە، ئەمیری غەضەبە، ئەو ئەمیری عەسەبە. هەمووی دێ بۆ لای ئەمیری ئەبو غەضەبە کە مەهدیە و هەمووی لە چواردەوری کۆ ئەبێتەوە. ئنجا کۆمەڵێ مواسەفاتی تریان باسەکا پاشان ئەفەرمێ، قزع کقزع الخریف یورثهم اللە مشارق الارض ومغاربها، ئەفەرمێ وەکو پەڵە هەورەکانی خەریف وان. خەریف چ وەرزێکە؟ بەهار. پەڵە هەوری بەهار چۆن لەپڕ هەمووی بەیەکەوە کۆبێتەوە لێزمەیەک بارانە بارێنێ. فەرمی اللە جل جلالە ئەم جۆرە کەسانە هەمووی ئاوا ڕاستە و خۆ لە چواردەوری مەهدی کۆگات هەر هەمووی. ئینجا فەرمی هێز و دەسەڵاتیان ئەگەیەنێتە ڕۆژهەڵات و ڕۆژئاوای زەویش هەمووی ئەکەوێتە دەستیان. بەڵێ مەهدی لە سەردەمی خۆیان حوکمی هەموو جیهانەکە، ئیسلام حوکمی هەموو جیهانەکە، شوێنێک نامێنێ کە با بڵێین لە ژێر دەسەڵاتی موسڵمانانە نەبێ. ئەمە لێرەیا تەقریبەن شەش مواسەفات بوو کە عەلی ڕەزا و ڕەحمەتی اللەی لێ بێ باسی کرد. باسی نۆشمان کردبوو ئەوە پانزە مواسەفات. مواسەفاتی شانزەیەمینیان ئەوانەن کە سەبر ئەگرن لەسەر دینەکەیان و ئەو پشکۆیە لە دەستیان ناکوژێننەوە، القابضون علی الجمر، کە رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی سەردەمێک دادێ بەسەر خەڵکیا ئەوانەی دەستیان گرتووە بە دینەکەیانەوە وەک وایە دەستیان گرتبێ بە پشکۆیەکەوە ئە بەو شێوە ناڕەحەتە بن ڕۆژگارەکە ڕۆژگاری سەبرە و پێویستیان بە سەبرە بۆیە ئە بەو شێوە وەسفیان ئەکەن. مواسەفاتی با بڵێین حەڤدەیەمیان ئەوانەن کە لەو فوستاتی ئیمانەیان کۆبوونەتەوە و یەک زەڕە نیفاقیان تیا نییە. بۆیە ئینسانی موسڵمان ئەبێ نیشانەکانی مونافیق بزانێ. موسڵمانی سوننی بە حەق ئەبێ نیشانەکانی مونافیق بزانێ، هیچ نەبێ لە قورئانا کە هاتووە نزیکی 300 نیشانە هاتووە، بیزانێ و خۆی لێ بپارێزێ، لە خۆی یا بیکاتە دەرەوە. ئەنجا ئەتوانێ لە فوستاتی ئیمانداران بێت، چونکە فەرموودەکە فەرمووی چی؟ ئیمانە هیچ نیفاقی تیا نییە. بۆیە نابێ مواسەفات و عەلاماتی نیفاقت تیا بێ بزانی و نەزانی، ئەبێ خۆ فێرکەیت و هەمووی بزانی و هەمووی بە عیلم لە خۆدا دوور بخەیتەوە بۆی بتوانی لەو معەسکەری ئەوانە جێت ببێتەوە. مواسەفاتی هەژدەیەمیان ئەوانەن کە ئیسلاحی خەڵکیەکەن کاتێک کە خەڵک فاسیدە، کە غوڕەبائەکانن لە پێشا باسمان کردن، رسول اللە صلی اللە علیە وسلم دیارترین عەلامەتیان باسەکە، خەڵک هەمووی خەریکی فەسادە، ئەوان خەریکی ئیسلاحن. خەڵک لە فەیسبووکا گۆرانی بڵاوەکاتەوە، ئاثار بڵاوەکاتەوە، قوال بڵاوەکاتەوە، وتار بڵاوەکاتەوە، دەرس بڵاوەکاتەوە. خەڵک خەریکی تەفرەقە و ئەوانەیە ئەم خۆی داتە پاڵ فیرقەی ناجیە و مەنهەجی ئەوان بڵاوەکاتەوە، مەنهەجی ئەوان سەرەخا، مەنهەجی پشتیوانی ئەوانەکە. خەڵک سەرخستنی شێخ و سەرکردە و مەلا و گروپ و جەماعەت و حیزب و ئەوانەی خۆیەتی، ئەم خەریکی سەرخستنی مەنهەجی حەقە، مەنهەجی سەحابە و تابیعی و تابیعی تابیعیەکان. ئا بەو شێوە ئەمە ئەوانەن کە ئیسڵاحی خەڵکی ئەکەن کاتێ خەڵک فاسیدە. ئەمانە مواسەفاتی ئەو کەسانە بوون ئەم 18 مواسەفاتە کە ئەچنە لەشکرەکەی مەهدیەوە ان شاء اللە دەرسی داهاتوو دوژمنەکانی و هەندێک بابەتی تر باسەکەین والحمد للە رب العالمین.